خوێنکارانی ئەزیز، سڵاوی خوای گەورەتان لێبێت. ئەزیزانی مامۆستا سامان، خوێنکارانی دوانزەی زانستی، خوای گەورە هەمووتان سەلامەت کات لەگەڵ خوێنکارانی ئەزیزی تردا. هەمووتان سەلامەت بن. پشت بەخوای گەورە ئەمڕۆش بەردەوام دەبین لە live ی دوانزەیەم. ئەزیزانی دڵم، وانەکەشمان بریتیە لە وانەی 4 بۆ 3 لە بەشی دوو، بەردەوامی نەخشەکان. خۆشەویستانم، هیوادارم هاوڕێکانتان ئاگادار بکەنەوە بۆ ئەوەی ئینشەڵا لەو خێرەیە ئێمەش سوودێکمان پێ بگات. ئەزیزانی دڵم، وانەی ئەمڕۆمان ئەگەر لە هەر کەم و کورتیەک یاخود ناشیرن بوو، ئینشەڵا ئاگادارمان کەنەوە. گەر تەڵخێکی تێکەوت، پرسیارەکان یان نووسینەکان تەڵخ بوون، ئەوە ئینشەڵا پێمان بڵێن. خۆشەویستانم، وانەی ئەمڕۆمان بریتە لە ئەم وانەیە، بریتە لە بەردەوامی نەخشەکان. باشە خۆشەویستان، وانەی بەشی دووەم، وانەی چوارەم، نەخشە بەردەوامەکان. بابزانین چۆن نەخشەکان بەردەوامە بن، یان چکات لە چ کاتێکا نەخشەکان بەردەوامن و یا خود لە چ کاتێکا نەخشەکان بەردەوام نین. و ئەگەر نەخشەیەکی کەرتمان هەبێت، ئەگەر نەخشەکە ژێرە بکاتە سفر، ئەوە لەو بەهانەدا بەردەوام نین. و چۆن بتوانین چارەسەری بەردەوامیەکە بکەین، لە چارەسەری ئەوە بکەین کە ئەو نەخشەیە بەردەوام نیە و دوای ئەوە وا لە نەخشەکە بکەین خاڵی پچڕانەکەی چارەسەر بکەین. ئینشەڵا ئینساکانە هێواش هێواش پرسیارەکان بە شێوەیەکی ڕێک و پێک لە 99% پرسیارەکان حلەکەین لە هەموو بابەتەکان، پشت بەخوای گەورە. خۆشەویستانی مامۆسام، هاوڕێکانتان ئاگادار بکەن، پشت بەخوای گەورە دەست پێەکەین. ئەزیزانی مامۆستا سامان، بە ناوی خوای بەخشندە و میهرەبان. ئەزیزانی دڵم، وانەی ئەم ڕۆژمان بریتە لە وانەیە لەوانەی 4 بۆ 2. ئەزیزان، ئەگەر سەیری وانەکە بکەن، سەیری پرسیارەکانیش بکەن، ئیشەڵا ئێستا پێتان ئەڵێم ئەم وانانە زۆر زۆر ئاسانن. بەردەوامی نەخشەکان زۆر زۆر ئاسانن. ئەگەر تەڵخ بوو یاخود دیار نەبوو، ئەوە ئاگادارم کەنەوە ئەزیزان. باشە خۆشەویستان، سەیرێکی مامۆستا سامان بکە. ئێستا ئێمە چیە خوێنین؟ بەردەوامی نەخشەکانە خوێنین لە بەشی دووەم، وانەی چوارەم. باشە، سەیرێکی برای خۆت کە تێبینیەکت تێ ئەگەر وێنە بوو، شتەکان لێک جیا بکەرەوە. یعنی من باسیانەکەم تۆزێکیش ناساغین، ئینشەڵا دوعای بەخێرمان بۆ بکەن. بەردەوامی لە live ەکان پشت بەخوا. خۆشەویستان، ئەگەر وێنە بوو، سەیری ئەم تێبینیە بکە، ئەگەر وێنە بوو خاڵی پچڕان نەبێت لە x یەکسانە بە هەر بەهایەکی x بێت، ئەوە بەردەوامە. یەعنی چی مامۆستا ئەگەر خاڵی پچڕان نەبێت؟ سەیرێکی من کە مامۆستا گیان، ئەگەر خاڵی پچڕان نەبوو، ئێستا ئەگەر وێنەت هەبوو، وێنەیەکی پێدا گوتی کام لەم نەخشانە بەردەوامە، یان کام لەم وێنانە بەردەوامە، یان کام لەم وێنانە بەردەوام نییە، ئەگەر خاڵی پچڕان نەبێت واتە ئەو نەخشەیە بەردەوامە. باشە، ئەو نەخش، ئەو وێنەیە چی؟ ئەو وێنەیە بەردەوامە لە x یەکسانە بە c. چۆن؟ سەیرێکی مامۆستا، ئێستا کانە ئەم وێنەی یەکەمیان، ئێستا ئەم وێنەی یەکەمیان لە هیچ شوێنێکا پچڕاوە؟ ئەو وێنەیە بەردەوامە، وایە؟ ئەم وێنەیە بەردەوامە ئاوا. ئەوە وێنەی cosine ە. سەیرێکی من کە، ئەو وێنەیە بەو شێوە لە هیچ خاڵێکا نەپچڕاوە، لە هیچ بەهایەکی x دا نەپچڕاوە، کەواتە وێنەی یەکەمیان بەردەوامە. وێنەی یەکەمیان چیە؟ بەردەوامە. ئەگەر سەیری وێنەی دووەم بکەین، ئەها پێناسە نەکراوە، مادام لە بواردا نییە، هەر کاتێک ئەو کەلێنەی تێکەوت، ئێستا ئەم خاڵە پڕ نەکراوەتەوە، وا مادام پڕ نەکراوەتەوە واتە ئەم خاڵە پچڕاوە. ئەگەر وێنەکە بکێشین، تۆ سەیرێکی برای خۆتان بکەن، ئێستا ئەوە ئەلێرەوە بۆ ئێرە، وایە؟ دوای ئەوە بێ دەست بەردەم، ئەلێرەوە بۆ ئێرە هاتم، کە دەستم بەردا هاتم بۆ، مادام دەستم بەردا لە کێشانی وێنەکە، کەواتە بەردەوام نییە. کەواتە چی نییە؟ بەردەوام نییە. خۆشەویستان، اینجا ئەگەر سەیری ئەو پرسیارانەی تر بکەین، بۆ نمونە ئەم وێنەی تر، هەر کەلێن دروست ببوو، کە کەلێنێک دروست ببوو، ئەو وێنەیە یەکسەر بەردەوام نییە. سەیری ئەها، کەلێنێک دروست بووە لە نێوان ئەو خاڵە ڕەشە و ئەمەیە. مادام کەلێن تیا دروست بووە، ئەوە کاتە ئەو نەخشە هەرچی نییە؟ بە هەمان شێوە بەردەوام نییە. باش ئەزیزانم، ئەمە ئەگەر وێنە بوو، ئینشەڵا دوایش بۆیە دۆزینەوە. مەرجی وێنە ئەوە نییە ئەگەر وێنەیەکی وێدا کوتی ئەم وێنەیە بەردەوامە یان بەردەوام نییە، لەو خاڵەدا ئەبێ ئامانجی لای ڕاست و لای چەی بۆ بدۆزیتەوە لەگەڵ f ەکە. ئینشەڵا وردە وردە باسیانەکەم، بەڵام ئێستاکانە هەر بە سادەترین شێوە، مادام ئێستا بەبێ دەسەڵگرتن ئەم وێنەیەم کێشا، کەواتە ئەو وێنەیە بەردەوامە. ئەم وێنەیە بەردەوام نییە، لەبەرەو لێرە پچڕانەیە. ئەها کەلێنێک دروست بووە، کەواتە ئەها لێرەوە بۆ ئێرە وێنەکەم کێشا، بەڵام دەستم بەردا، مادام دەستم بەردا ئەوە بەردەوام نییە. سەیری خۆشەویستان، ئەم تێبینیەمان هەیە، ئەبێ ئاگاداری ئەم تێبینیە بین. ئەم تێبینیە زۆر زۆر گرنگە. چۆن مامۆستا گرنگە؟ نەخشەی f لە خاڵی x یەکسانە بە c دا بەردەوام دەبێت. چ کاتێک نەخشەیەک لە خاڵی x یەکسانە بە c بەردەوام دەبێت؟ ئەم x ە یەک هەر ژمارەیەکی ڕاستی بێت. ئەزیزانم، سەیرێکی من کە، ئەبێ لێی بزانی. یەکەمیان، نەخشەکە پێناسە کراو بێت لە x یەکسانە بە c، واتە f ی c هەبێت. مامۆستا یەعنی چی f ی c هەبێت؟ واتە ئەگەر ژێرەی کەرتەکەی نەکردە سفر. هەر نەخشەیەکت هەبوو ژێرەی کەرتەکەی نەکردە سفر، ئەو کاتە نەخشەکە تێیدا پێناسەکراوە و لەو بەهایەدا بەردەوامە. باشە؟ واتا نەخشەی f لە خاڵی x یەکسانە بە c دا بەردەوام دەبێت چ کاتێک بەردەوام دەبێت؟ خۆشەویستان سەیری ئێرە بکەن یەکەمیان نەخشەکە پێناسەکراو بێت یەعنی چی پێناکسەکراو بێت؟ یەعنی ژێرەی کەرتەکە سفر نەبێت واتا ئامانجەکەی بوونی هەبێت لە x یەکسانە بە c واتا f ی c یەکەمان هەبێت ئەمە یەکەم. خاڵی دووەمیان ئەگەر وردە وردە پێتان ئەڵێم دوای چۆن ئەمانە بەکاردێنن ئەم بەکاریان ناهێنن ئەمە کە نەخشەکە کەرت بوو بەس ئەم هەنگاوەی بۆ ئەکەیت تەنها ئەم هەنگاوەی بۆ ئەکەیت باشە نەخشەکە پێناسەکراو بێت لە x یەکسانە بە c یەکسەر ڵێم ئەم نەخشەیە بەردەوامە. خاڵی دووەمیان ئامانجی هەبێت چۆن مامۆسا ئامانجی هەبێت یەعنی لای ڕاست و لای چەپەکەی یەکسان بێت باشە ئەوە بۆ نەخشەی پەلدار و وێنە دەبێت وە خاڵی سێیەمیان ئامانج یەکسان بێ بە f یەعنی خاڵی یەکەم و دووەم یەکسان بێت خاڵی یەکەم نەخشەکە پێناسەکراو بێت یەعنی f ی c هەبێت خاڵی دووەم ئامانجی هەبێت یەعنی لای ڕاست و لای چەپ یەکسان بێت بەڵام خاڵی سێیەم یەکەم و دووەم یەکسان بن واتە ئامانجی نەخشەکە یەکسان بێ بە f ی c ئەمانە بۆ نەخشە پەلدارەکان دەبن باشە خۆشەویستان سەیری کە ئێستا وردە وردە ئینشەڵا نمونەتان بۆ حلەکەم پشت بەخوای گەورە خۆشەویستان خوا کاک ئازان سەیری کە بزانە سەیرێکی برای خۆتان بکەن ئێستا لێرە هاتووم ئەمە ئەمە پێناسەی بەردەوامی نەخشەیە بۆ نەخشەی پەلدار هەر ئەڵێ یان پێناسەی نەخشەیە بە گشتی بۆ نەخشەیەکی بەردەوام ئەبێ ئەو پێناسەیەت لەبەر بێت واتە f ی ژمارەکە یەکسان بێ بە ئامانجی لای ڕاست و لای چەپ. وایە؟ سەیرێکی من کەن خۆشەویستان. چ کاتێک نەخشەی بەردەوام بۆ پەلدار چیە یان بۆ هەر بۆ نەخشەیەکی تر یان پێناسەی بەردەوامی ئاوایە ئەبێ ئەبێ ئامانجەکە یەکسان بێ بە f ەکە خۆشەویستان باشە سەیری ئەم نمونەیە بکەن ئەمە نمونەی یەکە ئەمە نمونەی یەکەمی کتێبەکەیە نمونەی یەکەمی کتێبەکە دوای لاپەڕەکانی سەیرکە ئەم نمونەی تیا خۆشەویستان ئەم نەخشە نەخشەیەکی بەردەوامە وایە؟ ئەڵێ بەردەوامی دیاری بکە ئایا لە x یەکسانە بە سفردا خاڵی پچڕانی هەیە؟ ئەزانن خۆشەویستان خاڵی پچڕان چیە؟ واتە ئەگەر نەخشەیەکی پەلدارت هەبوو ئامانجی لای ڕاست و لای چەپ یەکسان نەبوو بە f ەکە یاخۆد f ەکە یەکسان نەبوو بە ئامانجی لای ڕاست و لای چەپەکە یاخۆد ئامانجی نەبێت ئەوە ئەو نەخشەیە پچڕاوە. ئێستا کانە ئەبێت چی بکەم؟ ئێستا مامۆستا من لێرە چی بکەم؟ ئەڵێ بەردەوامی دیاری بکە ئەم نەخشە نەخشەیەکی چیە؟ نەخشەیەکی پەلدارە مادام نەخشەیەکی پەلدارە ئەبێ ئەوانەی بۆ بدۆزمەوە یەکەم جار h ەکە f ی سێکە ئەدۆزمەوە f ی لێرە f ەکەمان h ە h ی چیمان هەیە خۆشەویستان؟ h ی سفرمان هەیە ئەمە بۆ خۆی سفرە لێرە h ی سفر h ی سفر لە کامیانا تاقی ئەکەیتەوە؟ سفر بچووکتر و یەکسانە لە سفر بەڵێ سفر بچووکتر و یەکسانە لە سفر واتا لەو نەخشەی سەرەوەیانا تاقی ئەکەیتەوە وایە؟ لەوەیانا تاقی ناکرێتەوە ئەوە لە بەشی یەکەما خوێندوومانە سفر گەورەترە لە سفر نەخێر کەواتە لەوەی سەرەوە تاقی ئەکرێتەوە h ی سفر کەواتە لەو نەخشەی سەرەوە تاقی ئەکرێتەوە ئەبێ بە x زائیدەن یەک یەکسانە بە سفر زائیدەن یەک یەکسانە بە یەک ئەمە f ەکەمان دۆزیەوە ئینجا ئەبێ ئامانجی لای ڕاست و لای چەپەکەشی بدۆزیتەوە ئەمە بۆ نەخشەی پەلدار و وێنە وابکە لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای ڕاست خۆشەویستان لە لای ڕاست کام نەخشە بێنم ئێمە باسمان کردووە پێشووتر لە وانەی یەکەما باسمان کردووە لە وانەی یەکەمی بەشی دوو ئەڵێ x گەورەترە لە سفر کەواتە ئەمە لای ڕاستەکەیەتی وایە x گەورەترە لە سفر ئەمە لای ڕاستەکەیەتی لای ڕاستەکەی نەخشەکەی چییە x دووجا زائیدەن یەکە x دووجا زائیدەن یەکە لە شوێنی هەر x ێک چی دابنێم سفر دائەنێم سفر دووجا زائیدەن یەک ئەویش بە هەمان شێوە کاتە یەک ئێستاکانە نابێ بڵێی بەردەوامە هەتاوەکو چی نەبێت هەتاوەکو ئامانجی لای چەپیشی بۆ نەدۆزیتەوە لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای چەپەوە. لای چەپ کامیانە؟ x بچووکترە لە سفر کەواتە هێمای بچووکەکە لای چەپە. نەخشەکەی بەرامبەری بریتییە لە x زائیدەن یەک. یەکسانە بە سفر زائید لە شوێنی ئەم x ە سفرمان دانا، سفر زائیدەن یەک وەڵامەکە ئەکاتە یەک. کەواتە خۆشەویستان سەیرێکی من کەن. ئامانجی ئامانجی هەیە وایە؟ ئامانج یەکسانە بە یەک و یەکسانیشە بە f ی سفر. f ی سفرەکە h ی سفرەکەمان بوو بە یەک ئامانجەکەش بوو بە یەک کەواتە بەردەوامە. کەواتە چیە؟ کەواتە بەردەوامە لە x یەکسانە بە چیدا؟ لە سفردا. باشە خۆشەویستان کەواتە ئەتوانین بە شێوەیەکی گشتی ئاوا بینوسین لمیتی x نزیک بێتەوە لە سفر f ی x یەکسانە بە f ی c کەواتە f ی c یەکەش و ئامانجەکەش یەکسان بوون بۆیە ئەگەر ئەم خ ئەم نەخشەیەت بواتەوە گوتی ئەم کام لەم نەخشانە خاڵی پچڕانی نییە کام لەم نەخشانە خاڵی پچڕانی نییە یەعنی ئەو نەخشەیە بەردەوامە کام لەم نەخشانە خاڵی پچڕانی نییە واتە ئەو نەخشەیە چییە نەخشەکە بەردەوامە کەواتە ئێستا ئەم نەخشەیە بەردەوامە بۆ خاڵی پچڕانی نیە ئامانجی لای ڕاست و لای چەپ یەکسانە بە یەک و h ەکەش یەکسانە بە یەک کەواتە ئامانجی لای ڕاست و لای چەپەکە یەکسانە بە f ەکە بەڵێ ئەم نەخشەیە بەردەوامە و هیچ خاڵێکی پچڕانی نیە. باش. ئێستا دێینە سەر ئەم نەخشانە، ئەم نەخشەیەکی کەرتین، سەیری ئەم تێبینیە بکە، ئەم تێبینیە بخوێنەرەوە ئاسان دەبێت پشت بەخوا. تێبینی، هەر ژمارەیەکی x ژێرەی کەرت بکاتە سفر بەردەوام نیە لەو خاڵەدا دەبێتە خاڵی پچڕاند. باشە خۆشەویستان. هەر بەهایەکی x ژێرەی کەرتەکە بکاتە سفر، ئەو بەهایە لەو بەهایەدا نەخشەکە بەردەوام نیە و دەبێتە خاڵی پچڕان. باشە ئێستا چ شتێک ژێرەی کەرتەکە ئەکا بە سفر؟ بێگومان سفر. ژێرەکە یەکسان بکە بە سفر ئەڵێم x یەکسانە بە سفر. لەبەر ئەوە ئەڵێم لە x یەکسانە بە سفر دا چیە بەردەوام نیە. چیە؟ بەردەوام نیە یەعنی ئامانجی نیە. یەعنی ئامانجی نیە. بۆ بەردەوام نیە؟ ئای f ی سفر دابنێ. یەکسانە بە یەک لەسەر سفر کەواتە چی دەرچوو خۆشەویستان پێناسە نەکراوە چیە پێناسە نەکراوە ئازیزانی دڵم باشە کەواتە ئەو نەخشەی سەرەوە لە x یەکسانە بە سفردا بەردەوام نییە و پچڕاوە ئەی ئەم نەخشەی دووەمیان سەرەتا ژێرەی کەرتەکە یەکسان بکە بە سفر بۆی x ەکە بدۆزیتەوە ئەڵێم ناقس x ناقسی یەک یەکسانە بە سفر ناقسەن x یەکسانە بە یەک ئەوە ڕۆشتە ئەوبەر دابەشی ناقس یەکی کە x یەکسانە بە ناقس یەک. خۆشەویستان ئەگەر f ی ناقس یەک دابنێم سەیرێکێکی من کەن ئەزیزانی دڵم ئەبێ بە یەک لەسەر ناقس لەگەڵ ناقس ئەبێ بە موجەب یەک ناقس یەک ئەبێ بە سفر کەواتە پچڕاوە و لە کوێدا پچڕاوە ئەڵێم لە x یەکسانە بە ناقس یەکدا پچڕاوە وایە کە ئەڵێم پچڕاوە یەعنی خاڵی پچڕان واتە بەردەوام نییە یەعنی چی نییە یەعنی بەردەوام نییە باشە ئەزیزانم یەعنی بەردەوام نییە. کورە مناقەشەی خۆپێشاندان و شت مەکەن کاکە وەڵا من یەکێکم لەوانە کە زۆر خۆپێشاندانم کردەوە چاکیش لێیان داوم بە قوربان واز لە خۆپێشاندان و شت بێنن گوێ لەمە بگرن چونکە امتحان هەرەکەن ئێوە خۆشەویستان کەواتە چ ژمارەیەک ژێرەی ئەمەی کردە سفر؟ بێگومان سفر کردیە سفر کەواتە لە خاڵ لە x یەکسانە بە سفردا پچڕاوە و بەردەوام نییە ئەی ئەمیان لە x یەکسانە بە ناقس یەکدا بۆ ژێرەیەک ژێرەکەمان یەکسان کرد بە سفر x ەکەمان دۆزیەوە ناقس یەک بوو ناقس یەکمان لە ژێرەی کەرت دانا ناقس ناقس یەک زای ناقس یەک ئەبێ بە سفر هەر ژمارەیەک ژێرەی کەرتی کردە سفر لەو لەو ژمارەیەدا بەردەوام نییە و خاڵی پچڕانی هەیە باشە ئەزیزان سەیری ئەم تێبینیە بکە ئەم تێبینیە زۆر گرنگە چۆن خاڵی پچڕان چارەسەر دەکرێت؟ چۆن خاڵی پچڕان چارەسەر دەکرێت و دەتوانی دووبارە پێناسەی نەخشەکە بکەیتەوە ئەمیان زۆر زۆر جار دێتەوە چۆن خاڵی پچڕان چارەسەر دەکرێت و دەتوانی دووبارە پێناسەی نەخشەکە بکەیتەوە خۆشەویستان سێریکیم ئەو وەڵامە کە چیم نووسیوە ئەگەر توانرا نەخشەکە سادە بکەیت و ئامانجی هەبێت هەر کاتێک نەخشەکەت سادە کرد لەو بەهایەدا کە نەخشەکەی تێیدا پچڕاوە واتا ژێرەی کەرتەکەی کردوە بە سفر باشە توانیت ئامانجی بۆ بدۆزیتەوە ئامانجەکە هەبێت لەو خاڵەدا ئەوە یەکسەر وەڵامەکە بەردەوام دەبێت باشە نەخشەکە چی ئەبێت نەخشەکە بێتەوە نەخشەیەکی بەردەوام و پچڕانەکەت چارەسەر کردوە چۆن خاڵی پچڕان چارەسەر دەکرێت دەتوانی دووبارە پێناسەی نەخشەکە بکەیتەوە ئەمە وەڵامەکەیەتی ئەگەر توانرا نەخشەکە سادە بکەیت و ئامانجی هەبێت کە لەو خاڵەدا بەردەوام نەبووە پێشتر. باشە واتا ژێرەی کەرتەکەی کردوە بە سفر توانیوتە تۆ نەخشەکە سادە بکەیت ئەو ژمارەیەت تیا داوناوەتەوە کە ژێرەی کردوە بە سفر وەڵامەکە یەکسەر ژمارەیەکت بۆ دەرچوە ئەو کاتە پچڕان چارەسەر کراوە باشە خۆشەویستان سەیرێکی ئەم نمونەیە کەن ئێستا پشت بەخوای گەورە لە خزمەتتان ئابم. سەیری ئەم نمونەیە بکەن ئەزیزانم ئەم نمونەیە بەو شێوەیە پرسیارەکان دێتەوە لە ئیمتحاندا شێوەی هاتنەوەی ئەم پرسیارانە بەو شێوەیە ئەگەر وتی ئەم نەخشە لە کام بەهای x بەردەوام نیە و خاڵی پچڕانی هەیە بەس یەک کەلیمەی بۆ ئەنوسی بازی چارەسەر و مارەسەری بۆ ناکەیت ئەم نەخشەیە لە کام لە بەهاکانی x دا بەردەوام نیە خاڵی پچڕانی هەیە بچۆ چیم بۆ بکە ژێرەی کەرتەکەم بۆ بکە بە سفر ئەڵێم x ناقس یەک یەکسانە بە سفر x یەکسانە بە یەک باشە خۆشەویستان کەواتە گە f ی یەک دابنێینەوە f ی یەک وەڵامەکە ئەبێ بە چی ئەبێ بە یەک دووجا ناقسی یەک یەک ناقسی یەک خۆشەویستان پێناسە نەکراوە وایە کەواتە پێناسە نەکراوە. تۆ چی ئەڵەبژێری؟ ئەڵێی مامۆستا لە x یەکسانە بە یەک دا خاڵی پچڕانی هەیە و بەردەوام نییە. باسی پچڕان و مچڕانی بۆ ناکەیت. لەوێیا پچڕاوە. بەپێی پرسیارەکە. ئەم نەخشەیە لە کام بەهای x دا بەردەوام نییە؟ بێ گومان لە x یەکسانە بە یەک دا. کەواتە هیچی تری بۆ نانووسی ئەڵێی بەردەوام نییە. باش. سەیری پرسیاری دووەم بکە. نەخشەکە لە کام بەهای x خاڵی پچڕانی هەیە و لابردنی پچڕان چارەسەر دەکرێت با ئایەک بنووسین ئایا ئایا لابردنی پچڕان ئایا لابردنی پچڕان چارەسەر دەکرێت سەیرێکی برای خۆتان بکەن ئێساکانە وەکو گوڵ پێتان ئەڵێم بابزانین چۆن چارەسەر ئەکرێت لابردنی پچڕانەکە نەخشەکەم بۆ بنووسەرەوە ئەڵێی f ی x یەکسانە بە x توانی دوو ناقسی یەک x ناقسی یەک ئێمە هەموومان ئەزانین ئەوە بەو شێوەیە شیتەڵ ئەبێ ئەبێ بە جیاوازی نێوان دوو دوو جا وایە ئەبێ بە x ناقسی یەک لەگەڵ x زائیدی یەک. لە خوارەوەش x ناقس یەک ئەم دوانە ڕۆشتن. کەواتە چی مایەوە؟ خۆشەویستان بێ گومان ئەوەمان مایەوە f ی x ەکەمان مایەوە x زائیدی یەک. لە کوێیا خاڵی پچڕانی هەبوو؟ لە یەکدا. باشە بچۆ ئامانجی بۆ وەرگرە بۆ ئەو ژمارەیە. لیمیتی x نزیک بێتەوە لە یەک وەڵامەکە چی ماوەتەوە؟ پرسیارەکە x زائید یەک ماوەتەوە. کەواتە ئەگەر یەک دابنێمەوە یەک کۆ یەک وەڵامەکە ئەبێ بە چی؟ وەڵا مامۆسا بوو بە دوو. کەواتە پچڕان چارەسەر کرا مادام توانیت ئامانج هەبوو مادام ئامانج لەو خاڵەیا وەرت گر ئێسا ئامانج لە یەکدا یەک ژێرەی کرد بە سفر یان نا بەڵێ مامۆسا کردی مادام توانیت ژێرەی کەرتەکە لابەریت و نەخشەکە پێناسە بکەیتەوە بۆ دوو لە ئامانجی لە یەک نزیک بێتە وەڵامەکە بکاتە دوو کەواتە چارەسەر وەڵام پرسیارەکە چارەسەر دەکرێت کەواتە خاڵی پچڕان چارەسەر دەکرێت باشە ئەزیزان ئێسا تێبگە لە برای خۆت چۆن ئەزانی خاڵی پچڕان چارەسەر دەکرێت؟ هاتین نەخشەکەمان سادە کرد x دووجار ناقس یەک x ناقس یەک ئەبوو بە x ناقس یەک x زاید یەک x ناقس یەک و x ناقس یەک ڕۆشتن لەگەڵ یەکترا چی مایەوە x زاید یەک ئامانجی بۆ وەرگرە بۆ ئەو ژمارەی کە ژێرەکەی کردوێتە سفر یەک کردوێتە سفر یەک کۆی یەک وەڵامەکە ئەکاتە دوو کەواتە ئینجا ئەمە تەواو کەواتە ئەڵێی بەڵێ پچڕان چارەسەر دەکرێت کەواتە ئەم نەخشەیە لە x یەکسانە بە یەکدا پچڕانەکەی چارەسەر دەکرێت باشە سەیری پرسیاری سێیەم کە ئەڵێ پێناسەی تازەی نەخشەکە بنووسە کە خاڵی پچڕان لە توانادا بووە چارەسەر بکرێت. پێناسەی تازەی نەخشەکە بنووسە. خۆشەویستان سەیرێکی من کەن چۆن پێناسەی تازەی نەخشەکە ئەنووسم. ئەمە زۆر جار هاتۆتەوە لە ئیمتیحانی وزاریە. ئێستا ئینشەڵا ئەوەتان بە ئاسانترین شێوەش پێ دەڵێم ئەوەی سەرەوەتان بە ئاسانی پێ ئەڵێم. سەیرێکی من کەن. پێناسەی تازەی نەخشەکە ئاوا ئەنووسیتەوە. ئەمە نەخشەی f ئەیکەی بە نەخشەی g. x ئەو نەخشەی سەرەوە وەک خۆی بنووسەرەوە x دووجا ناقسی یەک لە خوارەوەش x ناقس یەک جارێک بنووسە x یەکسان نییە بە یەک چووکم ئەگەر یەک دابنێی ژێرەکە ئەکا بە سفر هەموو جارێک کە ویستت نەخشە تازەکە بنووسیتەوە نەخشەکەی سەرەوە بنووسە و ئەو ژمارەی کە ژێرەی کردۆتە سفر بنووسە x یەکسان نییە لە ئەوە باشە ئەوە ئەو باشە ئەگەر x ەکە یەک بوو خۆشەویستان وەڵامەکە چەنی کرد؟ دووی کرد باشە ئەگەر وەڵامەکەت کاتە دوو کەواتە x ەکەمان چەند بوو ئەو کاتە یەک بوو باشە ئەزیزان ئەوە پێناسەی تازەی ئەم نەخشەیە. وەرن با شتێکتان پێ بڵێم ئەزیزان لەگەڵ مامۆستا سامانە خۆشەویستان سێرێکی من کە ئەگەر نەتزانی ئەم چارەسەرە بکەیت ئەم شیتەڵە بکەیت ئەم شیتەڵ و شتە بکەیت سەیرێکی مامۆستا بکە point وەرگرە چ ژمارەیەک ژێرەکە بە سفر یەک 0.99 وەرگرە 0.9 وەرگرە باشە لە هەردووکیا دایبنێ لە شوێنی هەردوو x ەکە دایبنێ ئەڵێی 0.9 بەتوانی دوو ناقسی یەک یەکسانە بە ئەو ژمارەیە دابەشی 0.9 ناقسی یەک 0.9 ناقسی یەک یەکسان بوو بە 1.9 خۆشەویستان 1.9 لە چی نزیکە لە دوو نزیکە کەواتە ئەوە نەخشە تازەکەیەتی باشە ئەگەر x ەکە یەکسان بێ بە یەک ئەوە وەڵامەکە یەکاتە دوو باشە ئەزیزانم ئەگەر نەتوانی شیتەڵی بکەیت خۆشەویستان. با بێینە سەر ئەو نەخشانەی کە بەردەوامن. دەیەڵا ئەزیزانی مامۆستا سامان با بێینە سەر ئەو نەخشانەی کە بەردەوامن و هیچ خاڵێکی پچڕانیان نییە. خۆشەویستان ئەو نەخشانەی کە بوارەکەیان ژمارە ڕاستیەکانە واتە لە هیچ خاڵێکی x یەکسانە بە سفر پچڕاویان نییە یانی بەردەوامن ئەمانەن. cosine بەردەوامە لە هەموو بەهاکانی x دا. بۆ مامۆستا لە هەموو بەهاکانی x دا بەردەوامە؟ ئێ لەبەر ئەوە سەیری وێنەی cosine بکە بەبێ دەست لێ بەردان ئەتوانی وێنەکەی بکێشیت ئەوە وێنەی cosine ە باشە خۆشەویستان کەواتە بەردەوامە باشە کەواتە لە هیچ خاڵەکان نەپچڕاوە کەواتە وێنەی cosine بەردەوامە کە cosine ت بۆ هاتەوە ئەڵێی cosine نەخشەیەکی بەردەوامە sine یش بە هەمان شێوە نەخشەیەکی بەردەوامە وێنەی sine ئاوایە سەیریکە بەبێ دەست لێبەردان ئەتوانی وێنەکەی بکێشیت. واتە ئەتوانی وێنەکەی بکێشی کەواتە بەردەوامە باشە باشە ئەمەیان یەک لەسەر x دووجا زاید یەک هیچ ژمارەیەک ژێرە دەکا بە سفر نەخێر مامۆستا کەواتە بەردەوامە کەواتە بەردەوامە ئەگەر هیچ ژمارەیەک ژێرەی نەکردە بە سفر واتە ئەو نەخشەیە بەردەوامە لەوانەیە لە هەڵبژاردنەکانە بۆت بێنێتەوە کام لەم نەخشانە بەردەوامە ئەگەر ئەمەی تیابوو هەڵی بژێرە بۆ مامۆستا هەڵی بژێرم لەبەر ئەوە کەرتە و هیچ ژمارەیەکی ژێرە ناکاتە سفر باشە یان ئەتوانێ ئاوا بۆت بێنێتەوە یەک لەسەر نرخی ڕووتی x زائیدەن پێنج ئەوەش هەر بەردەوامە لەبەر ئەوە هیچ ژمارەیەک چی ناکا بە سفر ژێرە ناکا بە سفر ئەی ئەم نەخشە زۆر ڕادەدارە خۆشەویستان نەخشەی زۆر ڕادەدار ئەو نەخشانەن کە کەرت و ڕەگ و توانەکانیان توانی ژمارەیەکی تەواوە سالب و ئەوانە نیە ئەمانە نەخشەیەکی زۆر ڕادەدارن وایە خۆشەویستان ئەویش بە هەمان شێوە بەردەوامن لە هەموو بەهاکانی x چونکەم بوارەکان R ە نەخشەی زۆر ڕادەدار نەخشەیەکی بەردەوامە. نەخشەی sine نەخشەیەکی بەردەوامە. نەخشەی cosine نەخشەیەکی بەردەوامە. باشە خۆشەویستان بابزانین خاڵی چاودێریەکە ئەڵێ چی؟ خاڵی چاودێری یەک لاپەڕە 64 ی کتێبەکەمان بابزانم ئەڵێ چی؟ ئەڵێ بەردەوامی هەر نەخشەیەک تاوتوێ بکە. خۆشەویستان باسی چارەسەر و ئەو شتانەی نەکردوە تا ئامانجی بۆرگری. ئەگەر داوا چارەسەرەکەی کرد سادەی ئەکەی ئەگەر توانیت سادەی بکە یان هەر بە حاسیبەکەت point نزیکترین point وەرگرە. ئەڵێ بەردەوامی هەر نەخشەیەک تاوتوێ بکە. ئێستا ئەم نەخشەیە لە کوێیا بەردەوام نییە؟ لە یەکدا بەردەوام نییە. چونکم یەک ناقس یەک ئەکاتە سفر کەواتە f ی یەک ئەکاتە یەک لەسەر سفر کەواتە لە x یەکسانە بە یەکدا خاڵی پچڕانی هەیە وایە خاڵی چی هەیە؟ خاڵی پچڕانی هەیە و چی نییە؟ بەردەوام نییە. بەردەوام نییە. باشە ئەزیزانم باسی چارەسەرەکەی نەکردووە چارەسەریش ناکرێت ئەمە. چونکم ساد لەوە زیاتر سادەتر ناکرێت ئەی ئەمەیان x توانی سێ زائید یەک ئەڵێ لە کوێیا بەردەوام نییە من ئەڵێم لە x یەکسانە بە ناقس یەکدا بۆ مامۆسا ژێرەکە یەکسان بکە بە سفر x زائید یەک یەکسانە بە سفر لەوەوە x یەکسانە بە ناقس یەک کەواتە f ی ناقس یەک ئەکاتە ناقس یەک بە توانی سێ ناقس یەک کۆ یەک ئەکاتە سفر ئەویش ئەکاتە سفر ئیشت بەوە نەبێ کەواتە پێناسە نەکراوە مادام ژێرەکەی کردۆتە سفر لە x یەکسانە بە ناقس یەکدا چی نییە بەردەوام نییە. باشە خۆشەویستان ئەی خاڵی دالەکەی cosine ی x ئایا cosine بەردەوامە یان بەردەوام نییە؟ بەڵێ مامۆستا بەردەوامە. بۆ بەردەوامە؟ چونکم بوارەکەی بریتی بوو لە چی؟ بوارەکەی بریتی بوو لە R. بواری cosine و sine R ە بە تەنیا. کەواتە بۆیە لە هیچ ژمارەیەکی x ا نەپچڕاوە. کەواتە نەخشەکە بەردەوامە. ئەم پرسیارە پرسیارێکی گرنگە بەڵام ئاسانیشە. خۆشەویستان وەڵا زۆر زۆر ئاسانە بڕوا بکە یعنی زۆر زۆر ئاسانن ئەم پرسیارانە هەر بە ئاسانترین شێوە توانن حەلیان کەن. سەیری بزانین ئەم پرسیارە ئەڵێ چی ئەمە نمونەی دوا لە کتێبەکەت سەیرێکی بکە پرسیارەکە ئەڵێ چی؟ ئەڵێ ئایا ئەم نەخشەیە لە خاڵی x یەکسانە بە یەک بە یەکدا بەردەوامە؟ جوابی جارێ ئەم پرسیارەی بەرەوە. جارێ وەڵامی ئەم پرسیارەی بەرەوە. ئایا ئەم نەخشەیە لە خاڵی x یەکسانە بە یەکدا بەردەوامە؟ بچۆ دایبنێرەوە. سەیری وەڵامەکە بکە. بنووسە f ی یەک. ئێمە نەمانگوت دەبێ f ی سی بەردە f ی سی پێناسەکراو بێت. واتە f ی سی بوونی هەبێت. با بزانین f ی سی بوونی هەیە. ئەکاتە یەک دووجا ناقسی سێ کەڕەتی یەک زائیدەن دوو لە خوارەوە یەک ناقسی یەک سەرەی کەرت ئەکاتە سفر ژێرەی کەرتیش ئەکاتە سفر ئەڵێم لە x یەکسانە بە یەک دا پچڕان هەیە پچڕاوە واتا چییە؟ یەعنی بەردەوام نییە ئەوە لەبەرەوەی ژێرەی کردۆتە سفر و سەرەشی کردۆتە سفر کەواتە بەردەوام نییە. ئەمە یەکەمیان باشە ئەجا سەیری وەڵامی پرسیارەکەی تر ئەڵێ ئەگەر لەو خاڵەدا پچڕاو بوو ئایا توانای لابردنی پچڕانی هەیە؟ ئایا توانای لابردنی پچڕانی هەیە؟ وەڵی ئەزیزان بڕوا بکە بەس بە حاسیبەکەت ئەتوانی زۆر زۆر بە ئاسانی پێم بڵێیت تۆ سەیرێکی من کە سەیرێکی من کە ئەمە حاسیبەکەی بەردەستە وایە ئەمە حاسیبەکەی بەردەستە وەڵامەکە کردویەتیە سفر لەسەر سفر ئێمە پێشووتر پێمان وتن ئەگەر کردیە سفر لەسەر سفر ئەتوانی بەس بە حاسیبەکەت ژمارەیەک چ ژمارەیەک ژێری کردۆتە سفر یەک وایە سەرەشی کردۆتە سفر point ێک وەرگرە زۆر زۆر لێوەی نزیک بێت سفر point نۆ وەرەگرم لە شوێنی هەر x ێک دای ئەنێم کەواتە بە نزیکەی ئەو وەڵامە کە پچڕانەکەی چارەسەرەکرێت ئەبێتە ئەو وەڵامە چۆن مامۆسا سەیری کە ئێستا من سفر point نۆ وەرەگرم ئەڵێم سفر point نۆ بە توانی دوو باشە ناقسی سێ کەوانە سفر point نۆ لە شوێنی x ەکان کەوانەکە داخەم زائیدەن دوو ئەوە زائیدەن دوو یەکسانێک لێ ئەدەم ئەو ژمارەیەم بە دەرچوو دابەشی کەوانێک ئەکەمەوە سفر point نۆ ناقسی یەک سفر point نۆ ناقسی یەک کەوانەکە داخەم یەکسانێ لێدەم کەواتە کردیە ناقس یەک point شتێک پێم وایە غەڵەتێکم لە شتێکا کردووە. دای با ئەم جارە سفر point نۆ تاقیکەینەوە سفر point نۆ بەتوانی دوو باشە ناقس سێ کەوانە سفر point نۆ کەوانەکە داخەم زائیدەن دوو ئەو وەڵامەم بریتی بوو لە ئەوە دابەشی سفر point نۆ ناقسی یەک سفر point نۆ ناقسی یەک یەکسان بوو بە ناقس یەک point یەک. پێم وایە هەڵەیەکی بچکۆلۆکە هەیە چونکم بە خێرایی وەڵامەکە کاتە چیە کاتە دوو x با با بەردەوام بین ئیشەڵا هەڵەکەی تە هەڵەی ئەمەتان پێ ئەڵێم بزانین لە کوێ ئا ئەوە لەسەر لەسەر چییە لەسەر radian ە ئەی چۆنی کەمەوە بە degree ئەبێ حاسیبەکە بکەمەوە بە degree. خۆشەویستان ئەوە دووجار دووجار ئەو mode ە لێ ئەدەیت یەکەم لێ ئەدەیت چکم لەکەم خاڵا نووساوە degree ئێساکانە ئەوە بوو بە D. واتا بوو بە degree ئینجا 0.9 کە لێدا 0.9 بە توانی دوو ناقسی سێ کەوانە 0.9 کەوانەکە داخەم زائیدەن دوو ئەم سەرەی کەرتم دیتی بوو لە ئەو ژمارەیە بەخوا پێم وارەوە دەرەچێتەوە دابەشی 0.9 ناقسی یەک. با بزانین هەڵەکە لە چیە با لە کاتی حلکردنەکە حلی کەم بزانم هەر بە نزیکەی ئەکاتەوە ناقس یەک ئێستا ئەم وەڵامە بە نزیکەی کردبوویە چی کردبوویە ناقس یەک point یەک کەواتە کاتە ناقس یەک بە نزیکەی بە نزیکەی کاتە ناقس یەک point یەک با بزانین وایە سەیری کە خۆشەویستانی مامۆستا سامان با بزانین پرسیارەکەتان بۆ بخوێنمەوە ئەڵێ ئایا ئەم نەخشەیە لە خاڵی x یەکسانە بە یەکدا بەردەوامە؟ نەخێر بەردەوام نەبوو لەبەرئەوە سەرەو ژێری کردە سفر کەواتە پێناسە نەکراوە لە x یەکسانە بە یەکدا پچڕاوە کەواتە بەردەوام نیە ئەوە وەڵامی پرسیاری یەکەمم دایەوە ئەڵێ ئایا توانای لابردنی پچڕانی هەیە؟ با بزانین چۆن توانای لابردنی پچڕانی هەیە ئەچم نەخشەکە سادە ئەکەم f x یەکسانە بە x توانی دوو ناقسی سێ x زائیدەن دوو x ناقسی یەک ئەوەی ساو بە داتاشراویش ئەتوانی بیکەیت بەڵام ئێمە ئێستا ئەومان نەخوێندووە x ناقسی یەک دوو کەوانە ئەکەمەوە کە دوو کەوانەم کردەوە خۆشەویستانی مامۆستا سامان گوێ بگرە ئەم نەخشەیە چۆن هەڵەوەشێنیت لێرە ئەنووسی x بە x ئەو زاید و ناقسە چۆن دائەنێی موجەب کە ڕەتی ناقس ئەکاتە ناقس ناقس کە ڕەتی موجەب ئەکاتە ناقس دوو ژمارە دێنم کە ڕەتیان ئەکەم بکاتە دوو کۆشیان ئەکەمەوە بکاتە ناقس سێ یانی ناقس یەک و ناقس دوو وایە ناقس یەک و ناقس دوو ئەم دوانە بەیەکەوە ئەڕۆن کەواتە وەڵامەکە چی مایەوە x ناقسی دوو مایەوە کەواتە 100% مادام پچڕان کەواتە پچڕان چارەسەر کرا مادام ژێرەی کەرتەکەت لابرد کەواتە 100% پچڕان چارەسەر کرا. کەواتە پچڕان چارەسەر کە ئنجا ئامانجی بۆ وەرگرە لیمیتی x نزیک بێتەوە چ ژمارەیەک ژێری کردبووە سفر یەک یەک کەواتە ئەڵێم یەک ناقسی دوو باشە چکم لە شوێنی ئەم x ە چیم دانا با ئەم هەنگاوەی بۆ بکەم ئەڵێم لیمیتی x نزیک بێتەوە لە یەک x ناقسی دوو کەواتە لە شوێنی x ەکە یەک دائەنێم یەک ناقسی دووە کاتە ناقسەن ناقسەن یەک کەواتە ئەوەی ئێمەش زۆر زۆر تەواو بوو وەڵامەکەی ئێمە بە حاسیبە سفر point نۆمان دانا نەیکردە ناقس یەک point یەک کەواتە ناقس یەک point یەک لە چی نزیکە وەڵام مامۆستا لە ناقس یەک نزیکە کەواتە زۆر زۆر بێ عەیبە و حەلی نییە هیچ کێشەیەکی نییە ئەمە ئەو باشە مامۆستا ئەڵێ پێناسەی تازەی نەخشەکە بکەرەوە سێری کە مامۆستا گیان چۆن پێناسەی تازەی نەخشەکە ئەکەمەوە نەخشەکەمان f ئەیکەم بە نەخشەی g باشە یەکسانە بە چی؟ نەخشەکە وەک خۆی بنووسەرەوە، ئەم نەخشەیە وەک خۆی بنووسەرەوە، x دووجا ناقسی سێ x زائیدەن دوو، لە خوارەوە x ناقسی یەک. جارێک لە ئەگەر نەخشەکەت وەک خۆی بنووسەرەوە، بنووسە x یەکسان نییە بە یەک، چونکم یەک دابنێی ژێرەکا بە سفر. ئینجا لە حاڵەتی دووەما ئەڵێی x یەکسانە بە ئەو ژمارەی سەرەوە، کاتێک وەڵامەکەی چەنی کرد؟ وەڵامەکەی ناقسەن یەکی کرد. خۆشەویستان. وەکو پێم وتن سەیرێکی مامۆسا بکەن جارێکی ترت ئەگەر نەتوانی ئەم شیتەڵە بکەی ئەگەر نەتوانی ئەم شیتەڵە بکەی بچۆ چیم بۆ وەرگرە کە وەڵامەکە کردیە سفر لەسەر سفر بۆ ئەوەی نەخشە تازەکە بنووسیتەوە ئەو ناقزیەکە بێنیتە دەرەوە بەخوا هەر بە حاسیبەکەت هەر بە حاسیبەکەی دەست ئەتوانی سفر point نۆ لە شوێنی x ەکان دابنێ ژمارەیەکی زۆر نزیک لە یەک وەڵامەکە بە نزیکەی ئەکاتە ناقزیە کەواتە ئەوە نەخشە تازەکەیەتی باشە ئەزیزان. بابزانین بینە سەر چی؟ بێینە سەر ڕاهێنانەکان ڕاهێنانەکانی ئەم وانەیە پشت بە خوای گەورە لە خزمەتان ئابم ئیشەڵا live ەکە بەجێ مێڵم بە جوانترین شێوە ئەوە ئەو پرسیارە بوو کە حلم کرد ئەزیزانم باشە ئەوە ئەو پرسیارە بوو کە حلم کرد نێوانە بەهاکانی شەڵا گەر ئەم شۆ فریا کەوتین بۆ ئەم شۆ ئەم شۆش فریا نەکەوتین ئەمە سەیرێکی من کەن ئەزیزانی دڵم ئەم چوار ئەم شەش وێنەیە زۆر زۆر گرنگن ئەم شەش وێنەیە لە ڕاهێنانەکان زۆر زۆر گرنگن باشە ئەزیزان هەر بە چاو ئەم نەخشەیە بەردەوامە هیچ خاڵێکی پچڕانی نییە ئەم نەخشەیەش بەردەوامە هیچ خاڵێکی پچڕانی نییە بەڵام ئەمەیان بەردەوام نییە ها ئەو بازنەی بەتاڵ هەیە کەواتە لەم خاڵەیە پێناسە نەکراوە باشە ئەمان بەردەوام نییە باشە ئەزیزان ئەم نەخشەیەش بەردەوام نییە ئەم نەخشەیەش کەلێنێکەیە کەواتە بەردەوام نییە ئەم نەخشەیەش هەر بەردەوام نییە بەڵام ئەو ئاوا نایەوێت ئێستا بە دوو ڕێگا پێت ئەڵێم ئەم وێنەیە وەکو گوڵ ئەم وێنانەت پێ ئەڵێم ئەگادار بە ڕاهێنانی چوار بۆ دووت بۆ حلەکەم یەکەم دووەم سێیەم چوارەم پێنجەم شەشەم. لەگەڵما بن پشت بە خوای گەورە وەکو گوڵ ئەم بابەتانەتان تێگەیەنم پێویستان بە هیچ مامۆسایەکی خسوسی و شت نابێت. سەیرێکی من کەن چیمان هەیە ڕاهێنانمان هەیە ڕاهێنانی 4 بۆ 2 لاپەڕە 66 وێنەی یەکەمیان وێنەیەکی ئاوامان کێشراوە بۆمان وێنەکە بە ناو چیا ڕۆشتووە بە ناو ئێ لێرە نووسراوە 3 و 1 زۆر باشە ئێرە یەکە 1 2 3 بە ناو کوێ هاتووە؟ بە ناو یەکە هاتووە. ئەزانی ئەم پرسیارە ئەڵێ چی؟ خۆشەویستان ئەم پرسیارە ئەڵێ ڕوونکردنەوەکە بەکاربێنە بۆ دۆزینەوەی ئامانجی نەخشەکە و و بەردەوامی نەخشەکە. واتا داوا چی کردووە؟ بە کوردی ئێمە با پێت بڵێینە ئەم وێنەیە ئایا ئەم وێنەیە ئەم ڕوونکردنەوەیە بەردەوامە لە x یەکسانە بە سێدا ها بتوێتی ئێکسەکەت سێیە کە سیەکەت سی بوو یانی ئێکسەکەشت سێیە باشە خۆشەویستان سەیرێکی مامۆستا بکە ئەزیزانی ئەو دڵەی من سەیرێکی برای خۆت کە با بزانم چۆن وەکو گوڵ ئێستا ئەم پرسیارانەت پێ ئەڵێم ئەزیزانی دڵم 100% ئەم نەخشەیە بەردەوامە 100% ئەم نەخشەیە بەردەوامە لەبەرەوە هیچ خاڵێکی پچڕانی تیا نییە سەیرێکی من کە واتە ئێفی سێکە ئێفی سێ دڵنیا بە یەکسان دەبێت بە لمیتی x نزیک بێتەوە لە سێ ئێفی ئێکس. چۆن مامۆستا گیان؟ هەر کاتێک وێنە بوو خۆشەویستان هەر کاتێک وێنە بوو یان پەلدار بوو کە وتی ئایا بەردەوامە یان بەردەوام نییە یا ئایا ئامانجی هەیە یا ئامانجی نییە ئەبێ ئێفی سیەکە یەکسان بێ بە ئامانجەکە باشە خۆشەویستان ئێستا من یەکەم جار چی ئەدۆزمەوە ئێفی سێ ئەدۆزمەوە. مامۆستا ئێفی سێ کاتە چەند؟ یەعنی چی ئێفی سێ؟ یەعنی ئەگەر ئێکسەکەت بریتی بوو لە سێ ئایا وایەکەت چەندە؟ کەواتە وایەکەت چەندە؟ وایەکەت یەکە. کەواتە ئەم خاڵە بریتییە لە سێ و یەک. وایە خۆشەویستان؟ ئەم خاڵە بریتییە لە سێ. کەواتە ئێفی سێیەکەمان یەکە. ئەی مامۆستا ئامانجی لای ڕاست و لای چەپی؟ لمیتی ئێکس نزیک بێتەوە لە یەک لە لای ڕاست. بۆ لای ڕاست. لە لای ڕاست. ئەمە ئێستا سێیە وایە؟ عەفو یەک نا ببورن سێ. ئەمە سێیە. کاتێک لە لای ڕاست لێی نزیک دەبمەوە، وێنەکەیش بۆ کوێ دێت؟ کەواتە بەهای وایەکە نزیک دەبێتەوە لە چەند؟ لە یەک نزیک دەبێتەوە. کاتێک کە تۆ لە سێ نزیک دەبیتەوە، خاڵەکەش کە کە بەهای وایە لە کوێ نزیک دەبێتەوە؟ لە یەک. کەواتە یەک هەر وەڵامەکە کاتەوە یەک. ئەوە ئامانجی لای ڕاست و ئێفەکەت یەکە. ئەبێت ئامانجی لای چەپەکەش هەر یەکسان بێت، لمیتی ئێکس نزیک بێتەوە لە سێ لە لای چەپ. لە لای چەپ. ئەمە سێیە. ئەمە لای چێتی خۆشەویستان لای چەپێتی کەواتە نەخشەی لای چەپیش وێنەکە کاتێ لە سێ نزیک دەبێ وایەکە بۆ چەند دەڕوات وایەکە هەر بۆ یەک دەڕوات کەواتە بەمان شێوە کاتێک ئایا ئەم نەخشەیە بەردەوام بوو ئەڕەوەڵا مامۆستا سامان بەردەوامە کەواتە هیچ هەر بە چاویش دیارە هیچ خاڵێکی پچڕانی نییە ئامانجی لای ڕاست و لای چەپ یەکسانە بە ئێفەکە کەواتە بەڵێ ئەم نەخشەیە بەردەوامە. باشە خۆشەویستان یان پێچێت ئەزیزان ئێوە جوان جوان تێبگەن لە بابەتەکان لەوانەیە وێنەیەکی ئاوات بۆ بێنە چوار وێنەت بۆ بێنێتەوە و ئەم سێ مەرجەشی تێدا بێت بڵێ ئەگەر ئێفی سێ یەک بێت لمیتی لای ڕاستی سێ یەک بێت و لمیتی لای سێ لای چەپەکە یەک بێت ئەوە کام لە وێنەکان ئەم سێ مەرجەیە کام لە وێنەکان ئەم سێ مەرجەی تیا کەواتە ئەم وێنەیە ئەم سێ مەرجەی تایە باشە ئەزیزانم. ئەمە ڕاهێنانەکان یەکەمیان بوو ئێستا دێم ڕاهێنانەکان دووەم دووەمیشیان ئاسانە دووەمیشان هەر بەردەوامە لە هەموو خاڵەکان لە هیچ شوێنەکان لە سێری خاڵی سێم کە خاڵی سێمتان با بۆ حلکەم خاڵی سێم خاڵی سێم جدا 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 پرسیارێکی جوان و گرنگیشە ئەمە بازنەیەکی بەتاڵە باشە ئەمە نووسراوە 1 2 ئێرە خاڵی سێیە باشە کەواتە سێ و چەندە خۆشەویستان؟ سێ و سفرە چونکم لەسەر تەوەرەی ئێکسە. ئەی ئەم خاڵە چەندە بەرامبەرەکەی یەک بێت ئەم خاڵە بەرامبەرەکەی کەواتە سێ و یەکە. ئەم وێنەیە ئاوا دانەیەکیان ئاوا ڕۆشتوە و دانەیەکیشیان بەو شێوەیە ئاوا ڕۆشتوە. باش مامۆستا گیان دەستت خۆش بێ. ئەم وێنەیەم پێ بڵێ بەردەوامە یان بەردەوام نیە کاکە وەڵڵا ئەم وێنەیە بەردەوام نیە ئامانجی لای ڕاست و لای چەپ دەکاتە سفر بەڵام f ی سفرەکە f ی ئامانجی لای ڕاست و لای چەپی سێ بۆ خۆشی وتوێتی سیەکە یەکسان بێ بە سێ باشە هەر بە چاو دیارە ئامانجی کاتێک لە سێ نزیک دەبمەوە وەڵامەکە دەبێ بۆ سفر ئەوە لای ڕاست، کاتێک لە سێ نزیک دەبمەوە لە لای چەپ وەڵامەکە دەبێ بە سفر کەواتە ئامانجی هەیە بەڵام ئامانجەکە یەکسان نیە بە f ئێمە پێشووتر پێمان وتن f لە کام خاڵەیە ئەبێ خاڵەکە پڕ کرابێتەوە f ی سێ کاتە یەک یان سفر بێ گومان ئەکاتە یەک چونکم خاڵەکە پڕ کراوەتەوە باشە خۆشەویستان ئەم نەخشەیە بەردەوام نییە بۆ ئەم نەخشەیە بەردەوام نییە مامۆستا سامان ئێ لەبەر ئەوێ ئێمە کومان مەرجی بەردەوامی چییە ئەبێ f ی سیەکە یەکسان بێ بە لیمیتی x نزیک بێتەوە لە سی لە لای ڕاست و لای چەپ وابوو یا وا نەبوو بەڵێ ئای مامۆستا سامان f ی سێم پێ بڵێ f ی سێ کاتە چەند ئەگەر x ەکەت سێ بێت y ەکەت یەکە لە کامیانە تاقیەکەی لە بازنە پڕکراوەکان لە بازنە بەتاڵەکە بێگومان بازنە پڕکراوەکە کەواتە کاتە یەک. ئەی مامۆستا سامان لیمیتی x نزیک بێتەوە لە یەک لەلای ڕاستەوە چەندە؟ عەفو سێ، یەک نا. لەلای ڕاستەوە. ئەمە سێ نیە؟ بەڵێ مامۆستا. کەواتە کاتێک کە دێی بۆ لای سێ. بەهای y ەکەی چەندە؟ بەهای y ەکەی سفرە. ئەم خاڵە بریتیە لە سێ و سفر. سفر هەر وەڵامەکە کاتەوە سفر. هەر یەکسەر لێرە بزانە ئامانج بوونی هەیە بەڵام یەکسان نیە بە f. لیمیتی x نزیک بێتەوە لە سێ لەلای چەپ. ئەمە چەپی سێیە. باشە نەخشەکەش بۆ کوێ وێنەکەی بۆ کوێ دەڕوا بەهای y ەکە بۆ سفر دەڕوات کەواتە دەکاتەوە سفر ئامانجی هەیە ئامانجی هەیە دەکاتە سفر بەڵام بەردەوام نییە بۆ بەردەوام نییە چونکم f ی سێ یەکسان نییە بە لیمیتی x نزیک بێتەوە لە سێ لە لای ڕاست و لای چەپ باشە خۆشەویستان f ی سێەکەمان چەندی کرد یەکی کرد ئەی ئامانجی لای ڕاست و لای چەپەکە چەندی کردوە سفری کردوە ئامانجی هەیە کە ئامانجی هەبوو مەرج نیە بەردەوام بێت. خاڵی چەندەمتان بۆ حلکەم بە هەمان شێوە خاڵی چوارەم چوارەمیش بە هەمان شێوەیە بەردەوام نییە ئامانج بوونی هەیە بەڵام f ی سیەکە f ی سی یەکسانە بە سێ یەکسان نییە بە ئامانجەکە ئامانجەکە یەکاتە دوو با با بۆتان حلکەم با بۆتان حلکەم پرسیاری چوارەم ئەمە لە ڕاهێنانەکان باشە ڕاهێنان لاپەڕە 66 ئەم وێنانە زۆر گرنگن سەیری پرسیارەکانی وزاری بکەن بزانم چەند جار هاتوونەتەوە ئەو وێنانە. ئێرە ناقس دووە ئێرەش دووە خاڵێک ئەمە بازنەیەکە پڕ نەکراوەتەوە دانێک ئاوا هاتووە دانێکیش بەو شێوەیە ئاوا ئەمە وێنەکەیەتی و ئەم خاڵەش لێرە پڕ کراوەتەوە بەڵام لێرە نووسیوێتی ئەوە سێیە باش خۆشەویستان ئەڵێ با ئامانجەکە لە چی نزیک بێتەوە لە ناقس دوو نزیک بێتەوە بۆ خۆی وتوێتی باشە بەردەوامی تاوتوێ بکە بەردەوامی چی بدۆزەرەوە ئامانج بدۆزەوە باش خۆشەویستان بابزانین بەردەوامی چییە و ئامانجەکەش چۆنە دۆزمەوە باشە f ی ناقسەن دوو بابزانین چەنەکات و لیمیتی x نزیک بێتەوە لە ناقس دوو لە لای ڕاست بابزانین چیەکات و لیمیتی x نزیک بێتەوە لە ناقس دوو لە لای چەپ چیەکات ئەزیزانی دڵی مامۆسا سامان جوان جوان گوێ بگرن هەناسەکەی مامۆسا f ی ناقس دوو باشە یەکەم جار خاڵەکان دیاریکە ئەم خاڵە لە چی چی پێکاتوە ئەمە لە ناقس دوو لەگەڵ دوو پێکاتوە وایە ئەمەیان ناقس دوو لەگەڵ دووە ئەمە ئەم خاڵە پڕ نەکراوەکە ئەی خاڵە پڕکراوەکە x ەکەی ناقس دووە y ەکەشی سێیە ناقسەن دوو سێ. باشە f ی ناقس دوو ئەبێ خاڵەکە پڕ کرابێتەوە یان پڕ نەکرابێتەوە؟ بێ گومان پڕ کرابێتەوە f ی ناقس دوو سێ ئەکات یان دوو ئەکات ئەبێ بەهای y ەکەی هەڵبژێری بێ گومان ئەکاتە سێ ئەوە f ەکەی ئەی لیمیتی x نزیک بێتەوە لە ناقس دوو ئەمە ناقس دوو لە لای ڕاستەوەیەتی کاتێک لە لای ڕاست لێی نزیک دەبێ وێنەکە بۆ چەند دەڕوات بەهای y ەکەی بۆ دوو دەڕوات ئەوە دوو باشە وە لای چەپی ناقس دوو ئەمە چەپی ناقس دووە وێنەکەشی وردە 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 هەر بۆچی دەڕوات بۆ دوو دەڕوات مامۆستا ئامانجی هەیە ئامانج بوونی هەیە دەکاتە چەند خۆشەویستان ئامانجەکەی دەکاتە دوو. بەڵام بەردەوام نییە خۆشەویستان بۆ بەردەوام نییە؟ هەر سەیری کە پچڕان هەیە. هەر بە چاو دیارە پچڕان هەیە. یاخۆ دەتوانی بڵێی چی؟ بەردەوام نییە لەبەرئەوەی مەرجی بەردەوامی پاسادان ناکات. یەعنی f ی ناقس دوو یەکسان نییە بە لمیتەکە. کە f ی ناقس دوو یەکس f ی ناقس دووەکەمان بریتی بوو لە سێ. بەڵام ئامانجەکەمان چەنی کرد؟ چەند دووی کرد؟ کەواتە سێ یەکسان نیە بە دوو، بۆیە بەردەوام نیە. کە ئامانجی هەبوو مەرج. وەرە با شتێکی ترتان پێ بڵێم خۆشەویستان، نەڵێن مامۆستا ئەم شتانەی پێ نەوتووین. چوار وێنەت دەداتێ لە ئیمتحاندا، باشە؟ چەند وێنەمان دەداتێ؟ چوار وێنەت ئەداتێ لە ئیمتحان. ئەمە یەکێک لە وێنەکانە. و سێ مەرجیشت دەداتێ ئەڵێ f ی ناقس دوو سێیە لمیتی نزیک بێتەوە ئامانجەکە لە ناقس دوو لەلای ڕاست دەکاتە دوو ئامانجەکە لە لای چەپ ئەکاتە دوو کام لە وێنەکان ئەم مەرجە پاسادان دەکات ئێبێ تۆ ئەو وێنەی بۆ هەڵبژێری f ی ناقس دوو ئەکاتە سێ ئامانجی لای ڕاست و ئامانجی لای چەپیش هەر لە چەنەکان هەر دوو ئەکات کەواتە ئەم وێنەیە ڕاستە بۆ ئەم سێ مەرجەیە. باشە بە هەمان شێوە ئەم خاڵی شەشەمیش هەر بەردەوام نییە بۆ بەردەوام نییە خۆشەویستان سەیرێکی من کەن ئەمە ناقس یەک و سفرە ئەوەی سەرەوەش ناقس یەک و دووە f ی ناقس یەک ئەکاتە سفر چونکەم خاڵەکە لێ ڕەش کراوەتەوە f ی ناقس یەک ئەکاتە سفر وایە؟ ئامانجی لای ڕاستی ناقس یەکیش ئەکاتە سفر بەڵام ئامانجی لای چەپی ناقس یەک ئەکاتە دوو کەواتە مادام ئامانج بوونی نییە 100% ئەو نەخشە بەردەوام نییە چونکم پاسادانی مەرجی بەردەوامی ناکات مەرجی بەردەوامی ئەڵێ ئەبێ ئامانجەکە و f ەکەش یەکسان بن بەڵام لێرە ئامانج بوونی نییە هەر کە ئامانج بوونی نەبوو مەگەڕێ بەدوای بەردەوامیە ئەڵێی بەردەوام نییە بەس کە ئامانجی هەبوو مەرجیش نیە بەردەوام بێ، بەڵام کە ئامانجی نەبوو یەکسەر ئەڵێی بەردەوامیش نیە، یەکێک لە مەرجەکانی بەردەوامی ئامانجی ئەبێ هەبێت. با ئەم پرسیارەشت بۆ حل کەم، پرسیاری شەش، ئەمە ڕاهێنان، وێنەیەکی داوە بە جەنابت، ئەمە وێنەکەیە. لێرە نووسیویەتی ئەم بازنەیە عەفو پڕ پڕ کرابەوە بەڵێ لێرە نووسرا بوو ناقس یەک و سفر بەو شێوەیە ئەو وێنەیە ئاوا ڕۆشتە بوو و لێرەش نووسرا بوو ناقس یەک و دوو ئێرە دووە ئەمە ناقس یەکە ئەمە ناقس یەک و دووە خۆشەویستان سێرێکی ئێرەکە ئەمە هیچ بەردەوام نییە هۆکارەکەی چونکە ئامانجی نییە چونکە ئامانجی نییە ئەوە 100% بەردەوام نییە بۆ بە هەر بێن فێرتان کەم وەرە ئامانجتان بیر بێنمەوە کە پێشووتر خوێندوتانە لمیتی x نزیک بێتەوە لە ناقس یەک لە لای ڕاست و لمیتی x نزیک بێتەوە لە ناقس یەک لە لای چەپ و f ی ناقس یەکیش. خۆشەویستان دەیەڵا بەردەوام بە لەگەڵما. ناقس یەک لە لای ڕاست. ئەمە ناقس یەک نییە ئەمە لای ڕاستێتی. باشە ئەو نەخشەیە وردە وردە بۆ چەند هاتووە؟ کەواتە بۆ سفر هاتووە. لای ڕاستەکە یەکاتە سفر. ناقس یەک لە لای چەپ. ئەوە ناقس یەک نییە ئەوە لای چەپێتی. کەواتە وێنەکەی نرخی y ەکەی بۆ چەند هاتووە؟ وەڵا مامۆستا بۆ دوو هاتووە. ئەوە بۆ دوو. ئێ مادام ئامانجی نییە. کەواتە بەردەوامیش کەواتە بەردەوام نییە. ئەی f ی ناقس یەک چەنەکات؟ ئێوە خۆشەوی خۆشەویستان لە پێش منەوە بیزانن f ی ناقس یەک دووەکات یان سفرەکات. ئەبێ خاڵەکە چی کرابێتەوە؟ ئەبێ خاڵەکە ڕەش کرابێتەوە. کەواتە سفرەکات. کەواتە سفرەکات ئێستا ئا مادام ئامانج بوونی نیە واتە نەخشەیەش بەردەوام نیە لەوانەیە ئەم وێنەیەت بۆ بێنێتەوە چوار وێنەت بۆ بێنێتەوە ئەم سێ مەرجەت بداتێ بڵێ ئەگەر ئامانجی ناقس یەک بکاتە لای ڕاستەکەی بکاتە سفر لای چەپەکەی بکاتە دوو f ی ناقس دووش بکاتە سفر ئەوە کام لە وێنەکان ڕاستە بۆ ئەم ئەم مەرجانە یەکسەر تۆ ئەبێ ئەو وێنە ئەم نەخشەی بۆ هەڵبژێری ئەم نەخشەیە باشە خۆشەویستان ئەبێ ئەم وێنەیە هەڵبژێری بۆ ئەم سێ مەرجە واتە ئەتوانێت بە پێچەوانەش بیهێنێتەوە مەرجەکانت باتێ وێنەکەت وێنەکەت پێ هەڵبژێرێت باش با بێینە سەر کام نەخشە ئیشەڵا باسی نەخشەی فلۆریشتان بۆ ئەکەم پشت بە خوای گەورە ئینشەڵا باسی نەخشەی فلۆریشتان بۆ ئەکەم پرسیاری حەوتەم لە کوێیا پچڕاوە لە کوێیا بەردەوام نیە لە ناقس دوو دوو دا چوکم ناقس دوو دوو ژێرە ئەکەن بە سفر ئەها دەرکەناری ستونی هەیە ناقس دوو دوو دەرکەناری ستونیان هەیە و کەواتە ژێرە ئەکەن بە سفر کەواتە لەو نەخشانەیا بەردەوام نیە. ئەمە لە کوێیا بەردەوام نیە خۆشەویستان بەس ئەڵێ بەردەوامی باسی چارەسەر و شت ناکات لە x یەکسانە بە ناقس یەکدا چونکم ناقس یەک ژێرە ئەکا بە سفر x یەکسانە بە ناقس یەک ژێرە ئەکا بە سفر باشە ئەزیزان کەواتە ئەو ئەوەش لێرەدا پچڕاوە و بەردەوام نیە لە ناقس یەکدا بەڵام ئاگادار بە هەر کاتێک ئەو وێنەی بۆ هێنایتەوە یەک وێنە بوو وێنەکە یەک خاڵی پچڕانی تیا بوو لە ناوەڕاستی وێنەکەیا ئەوە یەعنی وێن ئەم وێنەیە خە بەردەوام نیە و بەڵام پچڕان چارەسەر دەکرێت گومانی تیا نیە لەوانەیە وێنەیەکی ئاوات بۆ بێنێتەوە بڵێ کام لەم وێنانەی خوارەوە پچڕاوە لە فڵان شتدا و بەڵام چارەسەر کراوە. ئێستا ئەگەر یەک وێنە بوو لە ناوەڕاستەکەیا بازنەیەکی بەتاڵ هەبوو ئەوە ئەو وێنەیە دیارە 100% پچڕاوە لە x یەکسانە بە ناقس یەکدا. ئەمە x ەکە ناقس یەکە لە ناقس یەکدا پچڕاوە بەڵام 100% چارەسەریش کراوە. باشە خۆشەویستان پرسیاری دەتان بۆ حلەکەم لەسەر وێنەکە نا هەر خۆی f ی x ەکە نەخشەیەکی پەلدارە. پرسیاری دە بەڵێ بەردەوامی تاوتوێ بکە. بەردەوامی بدۆزەرەوە بەردەوامی چی لێ بکە خوا سەیری کەم بزانن عەیبی هەیە ئەڵێ بەردەوامی تاوتوێ بکە حکومەتی هەرێمە ئێ هەر وەزعیان پێ تاوتوێ ناکرێت. پرسیاری دە بابزانین ئەڵێ چی نەخشەیەکی پەلداری داوە خۆشەویستان مادام نەخشەی پەلداری داوە ئەڵێ y یەکسانە بە x ئێرە دووە ئێرە دوو x ناقس یەکە دوو x ناقس یەکە مەرجەکانیش با بنووسین x گەورەترە لە یەک مادام ئەوە لای چێتی لای ڕاستێتی x یەکسانە بە یەک ئەوە f ەکەیە باشە f ی یەک ئەکاتە دوو x بچووکترە لە یەک ئەوە لای چەپێتی. باشە بابزانین بەردەوامی تاوتوێ بکەین خۆشەویستان مادام نەخشەیەکی لەوانەیە لە ئیمتحانە پرسیارەکەت ئاوا بێتەوە پرسیاری یەکەمیان ئایا ئەم نەخشە بەردەوامە؟ خاڵی دووەمیان ئایا نەخشەکە لە بەهای لە کام بەهای x بەردەوام نییە؟ ئیتر ئەوە جۆرەها هێنانەوەی ئەم پرسیارانەیە باشە ئایا ئەم نەخشە بەردەوامە؟ چۆن ئەزانین بەردەوامە یان بەردەوام نییە؟ سەیری وەڵامەکە بکە وەڵامی یەکەمیان وەرەگرین مادام نەخشەکە نەخشەیەکی پەلدارە ئەبێ ئامانجی لای ڕاست و لای چەپی بۆ بدۆزینەوە خۆشەویستان هەر کاتێک نەخشەیەکت هەبوو پەلدار بوو وتی ئایا ئەم نەخشەیە بەردەوامە یان بەردەوام نییە؟ بەردەوامە لە x یەکسانە بە چیدا؟ بێگومان یەکی داوە بۆ خۆی یەکە. ئەبێ چی بۆ بکەی؟ ئەبێ f ەکەی بۆ بدۆزیتەوە یەکەم جار f ی یەک. f یەک لە کامیانە پاسادان دەکات؟ یەک بچووکترە لە یەک نەخێر. یەک گەورەترە لە یەک نەخێر. یەک یەکسانە بە یەک بەڵێ کەواتە یەکسەر نەخشەکەی بەرامبەری دووەکات. ئەوە f ەکە. ئامانجەکەی بۆ دۆزینەوە لیمیتی x نزیک بێتەوە لە یەک لە لای کوێوە؟ لە لای ڕاستەوە. لای ڕاستی یەک ئەوەی خوارەوەیە x گەورەترە لە یەک کەواتە لای ڕاستە دوو x ناقسی یەک لە شوێنی هەر x ێک یەک دابنێ دوو کەڕە یەک ئەکاتە دوو ناقسی یەکی کە ئەکاتە یەک ئەم نەخشەیە بەردەوام نییە چونکم ئامانج یەکسان نەبوو بە ئەوە ئامانجی لای چەپیشی بۆ بدۆزەرەوە لیمیتی x نزیک بێتەوە لە یەک لە لای چەپ لە لای چەپ ئەوەی سەرەوەیە وایە x بچووکترە لە یەکەیە کەواتە هەر x ەکە لە شوێنی x ەکەش یەک دائەنێیت یەکسانە بە یەک. خۆشەویستانی مامۆستا سامان ئامانج بوونی هەیە وایە؟ ئامانج بوونی هەیە بەڵام f ی یەک یەکس f ەکە یەکسان نییە بە ئامانجەکە کەواتە بەردەوام نییە کەواتە بەردەوام نییە کەواتە ئەم نەخشەیە بەردەوام نییە لە x یەکسانە بە یەکدا. چ کاتێک بەردەوامە؟ ئەگەر f ەکەش و f ی ژمارەکەش یەکسان بێت بە ئامانجی لای ڕاست و لای چەپ ئەو کاتە ئەڵێی بەردەوامە. ئامانجی هەیە بەڵام بەردەوام نییە یەکسان نییە بە f ەکە. کەواتە ئەم نەخشەیە بەردەوام نییە. دێینە سەر ئەم پرسیارانە. پرسیاری یانزە لە پێش منەوە ئێوە وەڵامم بەنەوە. ئایا پرسیاری یانزە بەردەوامە یان بەردەوام نییە؟ بەڵێ مامۆستا گیان بەردەوامە زۆر زۆر جوانە چونکم زۆر ڕادەدارە. هەر کاتێک نەخشەیەکت هەبوو زۆر ڕادەدار بوو لە هەموو بەهاکانی x دا بەردەوامە. هیچ ژمارەیەک نییە نە کەرتە نە ڕەگە کەواتە مادام بوارەکەی R ە کەواتە 100% بەردەوامە. ئەمە ئەمیان. سەیری پرسیاری دوانزە کە شتێک لە پرسیاری دوانزەوە فێر ببە. ئێستا شتێکی تریشت پێ ئەڵێم لە پرسیاری دوانزە. هیچ ژمارەیەک هەیە ژێرە بکا بە سفر وەڵا نەخێر مامۆستا. کەواتە 100% ئەم نەخشەیە نەخشەیەکی بەردەوامە. تۆ سەیری کە ئێستا گەر ئەلەم خاڵە گێشتی لە خوارەوە پرسیارێکیا تێ تێگەیت. ئەمە ڕاست و هەڵەیە. ئەڵێ دەکرێ نەخشەیەکی ڕێژەی ژمارەیەکی ناکۆتا خاڵی پچڕانی هەبێت کەواتە هەڵەیە. هەڵەیە ئەمە نەخشەیەکی ڕێژەییشە و خاڵی پچڕانیشی نییە. باشە ئاگادار بە. کەواتە هەر نەخشەیەک نەخشەیەکی کەرت بوو یان ڕێژەیی بوو مەرج نییە خاڵی پچڕانی هەبێت وەکو ئەم نەخشەیە. باشە دڵەکەی مامۆستا سامان ئەم پرسیاری سێنزە زۆر گرنگە و پرسیاری پانزەش زۆر گرنگە و پرسیاری حەڤدە و هەژدەش پشت بەخوا ئێستا بۆتان حلەکەم. پرسیارێک با بکەین لێرە پرسیارێک لێرە کام لەم نەخشانە کام لەم نەخشانە خاڵی پچڕانی نییە خاڵی پچڕانی نییە یعنی چی خاڵی پچڕانی نییە ینی بەردەوامە کە بەردەوام بوو یعنی چی ینی ئامانجی لای ڕاست یەکسانە بە ئامانجی لای چەپ یەکسانیشە بە f ەکە باشە باشە ئەگەر بە هەڵبژاردن بۆت بێنێتەوە یەکێک لە نەخشەکان ئەوە بێت یەک لەسەر x دووجا خاڵی B یەکە یەک لەسەر x دووجا ناقسی یەک خاڵی C یەکە یەک لەسەر x دووجا زائیدی یەک کەواتە تۆ یەکسەر ئەبێ ئەمە هەڵبژێری چونکم هیچ ژمارەیەک نییە ژێرە بکاتە سفر هیچ ژمارەیەک نییە چی بکاتە سفر؟ ژێرە بکاتە سفر کەواتە بەردەوامە. ئینشەڵا پێنج دەقەیەکی تر ماوە ئینجاکانە هەناسەیەک دەدەین ئیسراحەتێکن سێری پرسیاری سێنزەکەن خۆشەویستان پرسیاری سێنزە زۆر گرنگە پرسیاری سێنزە زۆر جار هاتۆتەوە پرسیاری سێنزە ئاگاداری پرسیاری سێنزە بن پرسیاری سێنزە ئەڵێ f ی x یەکسانە بە x لە خوارەوە x دووجا ناقسی x باش ئەڵێ بەردە ئەڵێ ئایا بەردەوامە یان نا باش ئێستا دێن جوان جوان بۆتان شیەکەمەوە یەڵا لەگەڵ ما بن خۆشەویستان x دووجا ناقسی x. ژێرەی کەرتەکەم بۆ یەکسان بکە بە سفر، پێش ئەوەی ژێرەی کەرتەکەم بۆ یەکسان بکەی بە سفر جارێ سەیرێکی مامۆستا سامان بکە. ئەمە x ەکە بنووسەرەوە. لە بەینی ئەم دوو x ەیا x ێک بە هاوبەش وەرگرە. باشە خۆشەویستان ئەبێ بە x ناقسی یەک وایە؟ چونکم x کەڕەتی x x دووجا ئەکات x کەڕەتی یەک ئەکاتەوە x. ئینجا ئەچین ژێرەی کەرتەکە یەکسان ئەکەین بە سفر. x x ناقسی یەک یەکسانە بە سفر وایە مامۆستا گیان؟ بەڵێ. کەواتە ئەبێ بە دوو بەشەوە، جارێک x ەکەمان یەکسان دەبێت ئەو x ە یەکسانە بە سفر ئەوە جارێک x ەکە یەکسان بوو بە سفر و جاری دووەم x ەکەمان ئەوە ناقس یەکە کە ئەچێتە ئەوبەر ئەبێ بە یەک x یەکسانە بە یەک. کەواتە تۆ ئەڵێی چی؟ سەیری هاتنەوەی ئەم پرسیارانە ئاگادار بە ئامانی خوا تێیان بگە. لە پرسیارەکان بگە هەر حل مەکە حل کردن هەر هیچ موهیم نیە کەواتە ئێستاکانە f ی سفر ئەکاتە چی ئەکاتە سفر لەسەر سفر چونکم ژێرێک سەرێش کەرتەکەش ئەکا بە سفر و f ی یەکیش و f ی یەکیش بە هەمان شێوە یەک ئەکاتە یەک لەسەر یەک دووجا ناقس یەک ئەکاتە یەک لەسەر سفر کەواتە سەیرێکی مامۆستا سامان بکە خۆشەویستان ئەڵێی لە x یەکسانە بە سفر و x یەکسانە بە یەکدا بەردەوام نییە چی نییە بەردەوام نییە ئەوەندە ئەڵێی چونکم نەخشەکە تیاندا پێناسە نەکراوە باشە لە x یەکسانە بە سفر و x یەکسانە بە یەکدا چیە بەردەوام نییە ئەمە پرسیاری یەکەمت ئنجا وەرە بۆ بەشی دووەمی پرسیارەکە سەیرێکی من کە ئنجا لەوانەیە پێت بڵێ ئایا لە کوێدا خاڵی پچڕان چارەسەر دەکرێت خاڵی پچڕان چی لێ دێت چارەسەر دەکرێ. ئینجا وەرە و جوان جوان گوێ لە مامۆستا بگرە. بچۆ ئەو نەخشەیەمان هێنا کردمان بە ئەو نەخشەیە وابوو x ێکمان بە هاوبەش وەرگرت وەک خۆی بینووسەرەوە. ئەڵێین f ی x یەکسانە بە. x ەکەی سەرەی کەر بنووسە ئەکاتە x x ناقس یەک. تۆ سەیرێکی مامۆستا گیان ئەم x ە لەگەڵ ئەو x ە ڕۆشت. کەواتە بوو بە یەک لەسەر x ناقس یەک. کەواتە لە کوێیا چارەسەر کرا؟ لە x یەکسانە بە سفرەکەدا چارەسەر کرا بەڵام لە کوێدا چارەسەر ناکرێت؟ لە یەکدا هەر چارەسەر ناکرێت. مامۆسا بۆ تخوا بێزەحمەت جوان جوان تێم گەیەنە ئەلەمە. ئێسا ئەم x ە و ئەم x ە بەیەکەوە ڕۆشتن وایە کەواتە لە شوێنی ئەم x ە سفر دابنێ لە x یەکسانە بە سفرەکە چارەسەر کرا بەڵام لە شوێنی ئەمە یەک دانێ یەک ناقس یەک کاتە سفر ئەمە ژێرەکە ئەکاتە سفر لە یەکدا چارەسەر ناکرێت بەڵام لە سفردا چارەسەر کرا. لە چیدا چارەسەر کرا؟ لە سفردا چارەسەر کرا. ئەڵێی لە x یەکسانە بە سفردا چی کرا؟ چارە کرا. بەڵام لە x یەکسانە بە یەکدا چارە ناکرێت. چارە ناکرێت. لەوانەیە ئەم نەخشەیە چۆن بۆ بێنێتەوە؟ کام لەم نەخشانەی خوارەوەدا لە x یەکسانە بە سفر و x یەکسانە بە یەکدا بەردەوام نییە؟ و لە x یەکسانە بە سفردا توانای چارەسەرکردنی هەیە کە یەکسەر ئەم نەخشان هەڵبژێرە. باشە کەواتە توانای چارەسەرکردنی هەیە. ئەمەوێ ئەم نەخشەتان بۆ بڵێمەوە جوان. ئەم پرسیاری سێنزەتان بۆ بڵێمەوە. سێری پرسیاری سێنزەکەن باشە خۆشەویستان. x لەسەر x توانی دوو ناقسی x وتمان ئەبێ بەچی ئەڵین f ی x یەکسانە بە لە خژێرەی کەرتەکە x ێک بە هاوبەش وەرەگرم بوو بە x ناقسی یەک لەسەرەی کەرتەکەش x ێک مایەوە. باشە دوو ژمارەمان یەکسان کرد بە سفر. جارێک x ەکە یەکسان بوو بە سفر جارێک x ەکە یەکسان بوو بە یەک. کەواتە لەو دوو بەهایەدا لەو دوو نرخەدا چین پێناسە نەکراون. پێناسە نەکراون یەعنی چین بەردەوام نین. یەعنی بەردەوام نین. باشە بەڵام لە چیدا چارەسەر کرا؟ لە سفرەکەدا چارەسەر کرا. دای limit ی بۆ وەرگرە، limit ی x نزیک بێتەوە لە سفری بۆ وەرگرە و limit ی x نزیک بێتەوە لە یەکیشی بۆ وەرگرە، x لەسەر x، x ناقسی یەک. ئەم x ە و ئەو x ە چی ڕۆژ وەڵا مامۆستا؟ بوو بە یەک لەسەر x ناقسی یەک. کەواتە لە شوێنی x ەکە سفر دابنێ. یەک لەسەر سفر ناقس یەک ئەکاتە ناقس یەک، یەک لەسەر ناقس یەک ئەکاتە ناقس یەک. کەواتە چارەسەرت کرد. وایە خۆشەویستان لە ناقس یەک لە سفردا چارەسەر کرا بەڵام لە یەکدا بابزانین چارەسەر ئەکرێت x ەکە بنووسەرەوە لە ژێرەکەش x x ناقسی یەک ئەو x ەوە x ە ڕۆشت بوو بە یەک لەسەر x ناقس یەک لە شوێن هەر x ێک یەک دابنێ کەواتە یەک لەسەر یەک ناقس یەک بوو بە یەک لەسەر سفر ئا چارەسەر کرا نەخێر وەڵا چارەسەر نەکرا چارەسەر ناکرێ کەواتە ئەی پێناسەی تازەکەی چییە؟ پێناسەکەی پێناسە کردنەوەی نەخشەکە کردنەوەی نەخشەکە خۆشەویستان چۆن پێناسەیەکەیتەوە ناوی نەخشەکە بکردن بنێ بە نەخشەی G نەخشەکەی سەرەوە خۆی بنووسەرەوە x x دووجا ناقس یەک لە کامیانە چارەسەرت کرد لە ناقس لە سفرەکەیا چارەسەرت کرد وەڵامەکە کردیە چەند ناقس یەک دە بنووسە x یەکسان نییە بە سفر لە خوارەوە بنووسە x یەکسانە بە سفر کاتێک لە شوێنی x ەکە سفرت دانا وەڵامەکە چەنی کرد؟ ناقس یەکی کرد. کەواتە ئەوە نەخشە تازەکەیەتی. پێناسەکردنەوەی نەخشەکە ئەوەیە. نەڵێی یەک، بۆ مامۆسا یەکت دانەنا ئاخر لە یەکدا چارەسەر ناکرێت. لە کامیانا چارەسەر کرا نەخشەی تازەکە بۆ ئەوە ئەنووسیتەوە. باشە خۆشەویستانم. دەست خۆش ئەڵێ بوار بدۆزەرەوە پێچەوانەی بوار خاڵی پچڕانە ڕاستە پێچەوانەی بوار خاڵی پچڕانە عەیبی نیە دەستکانت خۆش بێت. ئەمە پرسیاری سێنزە بوو سەیری پرسیاری 14 لە کوێ خاڵی پچڕانی هەیە خۆشەویستان لە x یەکسانە بە یەکدا بام پرسیارە حلکەین ئینشەڵا ئینجا ئیسراحەتێ بکەن باشە خۆشەویستان ئیسراحەتێ بکەن منیش ئیسراحەتێ یەکەم x لەسەر x ناقسی یەک ئەمە پرسیاری چەندە پرسیاری چواردەیە باشە ژێرە یەکسان بکە بە سفر x ناقس یەک یەکسانە بە سفر x یەکسانە بە کەواتە بواری ئەم نەخشەیە چییە؟ بوار یەکسانە بە R بێجگە لە ناقس یەک عەفو لە یەک یەکی موجەب ئەی خاڵی پچڕان چییە؟ خاڵی پچڕان بریتییە لە x یەکسانە بە یەک چونکم f ی یەک ئەکاتە چی؟ یەک لەسەر یەک ناقس یەک یەکسانە بە یەک لەسەر سفر باشە کەواتە limit ی x نزیک بێتەوە لە یەک، x لەسەر x ناقس یەک یەکسانە بە یەک لەسەر سفر، کەواتە بوونی نییە، بوونی نییە، یەعنی چارەسەر ناکرێت، چارەسەر ناکرێت. باشە کام لەوانەیە پرسیارەکە ئاوات بۆ بێتەوە کام لەم نەخشانەی خوارەوە لە x یەکسانە بە یەکدا پچڕاوە و چارەسەر ناکرێت کەواتە ئەم نەخشە هەڵبژێرە. باشە تۆ بۆ لە یەک دا پچڕاوە چونکە من یەک ژێرەی کەرتەکەی کردۆتە سفر وایە خۆشەویستان بووە بە یەک لەسەر سفر یەعنی جارێکی تر ناتوانی ئامانجی بۆ وەرگریتەوە کاتێ ئامانجیشی بۆ وەرەگریتەوە هەر ئەکاتەوە یەک لەسەر سفر کەواتە نەخشەکە پێناسە نەکراوە. خوای گەورە ئاگای لە هەمووتان بێ پشت بە خوای گەورە پێنج دەقەیەک ئیسراحەتێک ئەکەین و ئەنجا لە پرسیاری پانزە و پانزە شانزە حەڤدە 18 سێ پرسیاری گرنگ گرنگ گرنگ. باشە live ەکە بەجێ مێڵن خوای گەورە هەمووتان سەلامەت کا ئینشەڵا دێمەوە لاتان باشە ئەزیزانی دڵم خوای گەورە هەمووتان سەلامەت کات جارە بە یارمەتیتان. ئێوەش ئاوێ بخۆنەوە وەرنەوە لامان. ئەزیزانم وەرنەوە خەت. خاڵێک لە comment دابنێن بۆی بزانین هاتوونەوەتە خەت ئینجا گەر live ەکەمان تەڵخ بوو یان شتێک تکایە ئاگادارمان کەنەوە ئەزیزانی دڵم ئەم پرۆژەیە پرۆژەیەکی خێرخوازیە بۆ ئەو مناڵانەی کە ناتوانن پارەی خسوسی بن بە مامۆسا هەساوین بە ئەم کردنەوەی ئەم live ە لە ڕێگەی page ی پەیمانگای سلێمانیەوە تەنها کرد کارێکی خێرخوازیە و تکای خواتان لێکەم هیچ مەرامێکمان لە پشتەوە نییە ئێساوە من نەخۆشیشم هاتووم ئەم live ەت بۆ کەمەوە تەنها لە پێناوی ئەوەی کە دانەبڕیت و قەرەبووی ئەو خوێندنەت بۆ بکە بمەوە کە فەوتاوە تەنها بۆ خوێنکارانی دوانزەی زانستیە جارێ ئەم پرۆژەیە ئینشەڵا لە دەرفەتێکتا بۆ وانەکانی تریش ئەیکەم. خوێنکارانی خۆشەویست سەیری پرسیاری پانزەکەن داوا چی کردوە بەهاکانی x کە نەخشەکەی لێدا پچڕاوە ئەگەر هەبوو بیدۆزەرەوە دیاری بکە ئەگەر پچڕانەکە لابردنی لە توانادا هەیە و ئەوە پێمان بڵێ. خۆشەویستان ڕێزدارینە ئەزیزانی مامۆستا سامان سەیری ئەم پرسیارە بکەن خۆشەویستان ئەم جۆرە نەخشانە زۆر گرنگن. ئەم جۆرە نەخشانە زۆر گرنگن سەیرێکی من کە هەر کاتێک نەخشەیەکی ئاواتە بێ هەبوو نرخی root ی x ناقسەن سێ لەسەر x ناقس سێ ئێستا لە کوێیە ئەم نەخشەیە پچڕاوە لە ژێرەکەی چی شتێک ژێرەکا بە سفر سێ یەکسان یەک سێی کا بە سفر x یەکسانە بە سێدا ئەم نەخشەیە پاینە پێناسە نەکراوە وایە پێناسە نەکراوە خۆشەویستان بۆ ئای f ی سێ دابنێرەوە لە هەردووکیاندا ئەکاتە سفر لەسەر سفر کەواتە پێناسە نەکراوە سێ ناقسی سێ سێ ناقسی سێکا لە سفر لەسەر سفر خۆشەویستان هەر کاتێک ئەم نەخشانەتان نەبوو ئێمە پێشووتر پێمان گوتوون limit ی x نزیک بێتەوە لە سێ لە لای ڕاست هەمیشە لای ڕاستەکەیان دەکاتە یەک و limit ی x نزیک بێتەوە لە سێ لە لای چەپ هەمیشە لای چەپەکان ئەکاتە ناقس یەک. ئێ باشە مادام ئامانج بوونی نییە هەمیشە ئەم نەخشانەت کە بینین ئەم نەخشانەی نرخی root ت بینین کە کردیانە سفر لەسەر سفر خۆشەویستان ئەمە پێشتر تر لەوانەی یەکەمی بەشی و بەشی دوا باسم کردووە شیرین جان. هەر کاتێک ئەم نرخە root انەت هەبوو کە کردیە سفر لەسەر سفر هەمیشە لای ڕاستەکە یەکاتە یەک لای چەپەکە یەکاتە ناقس یەک ئێستا ئامانج بوونی هەیە ئێ مامۆستا گیان ئامانج بوونی نییە ئامانج بوونی نییە کە ئامانج بوونی نەبوو پچڕان چارەسەر ناکرێت پچڕان چارەسەر ناکرێت واتا توانای لابردنی خاڵی پچڕانەکەی نییە پچڕان چارەسەر ناکرێت سەیری کە ساڵێکیان هاتۆتەوە چۆن هاتۆتەوە چۆن هاتۆتەوە کام لەم نەخشانەی خوارەوەدا بەردەوام نییە و لە x یەکسانە بە سێدا پچڕانەکەشی چارەسەر ناکرێت ئەم نەخشەیە تەڵەبژارد واتا کە ئەم جۆرە نەخشانەت بۆ هاتەوە بە هیچ شێوەیەک ئەم نەخشانە پچڕا چارەسەر ناکرێ و ئامانجیش بوونیان نییە ئامانجیش بوونی نییە باشە خۆشەویستانم. بەس کە داوا لای ڕاستەکەی لێکردی سێ یەک هەڵبژێرە کە داوا لای چەپەکەی لێکردی ناقس یەک هەڵبژێرە ئەوە پرسیاری چەند بوو پرسیاری پانزە بوو سەیری پرسیاری شانزە کەین با پرسیاری شانزە نووسراوە f ی x نەخشەیەکی پەلدارە ناقسەن دوو x زائید سێ ناقسەن دوو x زائیدەن سێ لێرە نووسراوە x بچووکترە لە یەک بچووکتر لە یەک ئەوە لای چەپێتی و نووسراوە x x گەورەتر و یەکسانە لە یەک ئەوە لای ڕاستێتی خۆشەویستانم سەیرێکی من کە ئایا ئەم نەخشەیە خاڵی پچڕانی هەیە؟ ئایا ئەم نەخشە لە x یەکسانە بە یەکدا پچڕاوە یان نا؟ یعنی چی پچڕاوە یان یانی خا بەردەوام نییە؟ سەیری وەڵامەکە بکە. ئێمە سێ مەرج بوو بۆمان ئەدۆزیەوە یەکێک لە مەرجەکان f ی ژمارەکە بوو f ی چەندمان هەیە f ی یەک وایە؟ لە کامیانا تاقی کەمەوە؟ لەوەی خوارەوەدا تاقی کەمەوە چونکم یەکسانی لەگەڵایە یەک گەورەتر و یەکسانە لە یەک خۆی گەورەتر نییە لە یەک بەڵام یەک گەورە یەک یەکسانە بە یەک کەواتە لەوەی دووەما تاقی ئەکەمەوە کەکاتە x x ەکە لە شوێنی x ەکەش یەک دائەنێم ئەوە ئەویان ئامانجی لای ڕاست و لای چەپەکەشی ئەدۆزمەوە لمیتی x نزیک بێتەوە لە یەک لە لای ڕاستەوە باشە لای ڕاست یەک هەر خوارەوە ئەکات چونکم x گەورەترە ئەوە هەر x دەکات ئەویش هەر ئەکاتە یەک وایە و لمیتی ئامانجی لای چەپەکە ئەدۆزمەوە ئی یەک لە لای چەپ ئەدۆزمەوە ئەمەیانە کەواتە x بچووکترە کەواتە ئەم نەخشەیانە ناقسەن دوو x زائیدەن سێ وایە ئەزیزان لە شوێنی هەر x ێک یەک دابنێم ناقس دوو کەڕەتی یەک ئەکاتە ناقس دوو زائید سێ ئەکاتە یەک ئەویش کەواتە بەڵێ ئەم نەخشەیە بەردەوامە و پچڕانی نییە. کە بۆت هاتەوە کام لەم نەخشانە لە x یەکسانە بە یەکدا بەردەوامە ئەم نەخشەی هەڵەبژێری باشە کام لەم نەخشانە لە x یەکسانە بە یەکدا بەردەوامە یەکسەر ئەم نەخشەی هەڵبژێرە چی هەڵەبژێری ئەم نەخشەی هەڵەبژێری باشە خۆشەویستانم بەڵام ئەگەر وشەی هەمویانی تیا بوو ئەبێ پرسیارەکانی تریش حلکەیت لە خاڵی دیەکە نووسابێ کام لەم نەخشانە بەردەوامە A B C هەمویان مادام وشەی هەمویانی تیایە ئەوە 100% تۆ ئەبێ A و B C ش حلکەی لەوانەیە هەرسێکیان بەردەوام بن وابێ پرسیارەکەت بەردەوام بێ لە x یەکسانە بە یەکدا. پرسیاری 17 و 18 یەکێکن لەو پرسیارانەی کە لە ساڵانە زۆر زۆر دێنەوە 100%. پرسیاری 17 و پرسیاری 18 داوا بەهای x y دەکەن A و B دەکەن داوا بەهای A و B دەکەن. ئەم پرسیارانە ڕێگەیەکی زۆر ئاسانیشانەیە ئینشەڵا هەر بە ڕێگا خێراکەژێتە بە ڕێگایەکی خێرا و زانستیشە 100% ڕێگاکە زانستیە ئینشەڵا ئەتوانم ئەو کاتە هەر پێشتان بڵێم یەکسەر سەیرێکی من کەن پرسیاری حەڤەمان هەیە لە لاپەڕە چەند لە لاپەڕە 67 داوا چی کردووە ئەڵێ ئەی بدۆزەرەوە کاتێک نەخشەکە چی نەبێت نەخشەکە خاڵی پچڕانی نەبێت خاڵی پچڕانی نەبێ ئێ باشە خۆشەویستان خاڵی پچڕانی نەبێ یەعنی چی خاڵی پچڕانی نەبێت؟ یەعنی لمیتی x نزیک بێتەوە لە سی لە لای ڕاست یەکسانە بە لمیتی x نزیک بێتەوە لە سی لە لای چەپ یەکسانیشە بە f ی سی یەعنی بەردەوامە ئەم نەخشەیە باشە کە وتی فڵان ژمارە بدۆزەرەوە A بدۆزەرەوە فڵان ئەوە بدۆزەرەوە کاتێ خاڵی پچڕانی نەبێت کە خاڵی پچڕانی نەبوو یەعنی ئامانجی هەیە یەعنی ئامانجەکەش یەکسانە بە f ەکە باشە پرسیاری 17 ئاوایە ئەڵێ f ی x یەکسانە بە لێرە نووسراوە x توانی سێ لە خوارەوە نووسراوە ئەی x دووجا x بچووکتر و یەکسانە لە دوو x گەورەترە لە دوو. سەیرێکی من کەن خۆشەویستان سەیرێکی من کەن وەڵامی ئەمە زۆر زۆر ئاسانە هەر عەیبەیە بەخوا نەیزانی مادام ئەڵێ خاڵی پچڕانی نییە یانی ئامانجی لای ڕاست و لای چەپەکە یەکسان بکە ژمارەکەش لە چی نزیک بێتەوە لە دوو نزیک بێتەوە ئەڵێی لمیتی x نزیک بێتەوە لە دوو لە لای ڕاست یەکسانە بە لمیتی x نزیک بێتەوە لە دوو لە لای چەپ باشە خۆشەویستان لمیتی x نزیک بێتەوە لە دوو لە لای ڕاست کامیانە ئەمەیانە ئەی x دوو جاکەیە وایە؟ ئەی x دوو جاکەیە یەکسانە لمیتی x نزیک بێتەوە لە دوو لە لای چەپ ئەوەی سەرەوەیانە x توانی سێکەیە لە شوێنی هەر x ێک چی دائەنێم دوو دائەنێم دوو بە توانی دوو ئەکاتە چوار ئەوە لەم لایە کردیە چوار A یەکسانە دوو بە توانی سێ ئەکاتە هەشت وایە خۆشەویستان کەواتە لەوەوە A یەکسانە بە دوو کەواتە تۆ لە ئیمتحانەکە چی هەڵبژێرە دوو چوار هەشت دابەشی چوار ئەکاتە دوو سەیرێکی من کە با ڕێگایەکی خێرات پێ بڵێم با ڕێگایەکی چیت پێ بڵێم با ڕێگایەکی خێرات پێ بڵێم بچۆ نەخشەکە بنووسەرە هەردوو نەخشەکەم بۆ یەکسان کە بە یەکتر x توانی سێ یەکسانە بە ئەی x توانی سێ باشە ئەی x دووجا عەفو هەموو جارێک کە کوتی خاڵی پچڕانی نەبێت هەردوو نەخشەکە یەکسان کە بە یەکتر ئەوە تۆ دوو نەخشەکەت یەکسان کرد بە یەکتر بای x ەکە لە شوێنی x ەکان چی دابنێ دوو دابنێ ئەوە دوو بە توانی دوو یەکسانە بە دوو بە توانی سێ لە شوێنی A ەکە چی دائەنێم هەڵبژاردنەکان دابنێ هەر زۆر زۆر ئاسانن ئەها ئەمە A ەکە باشە دوو توانی دوو چوار ئەکات دوو توانی سێ هەشت ئەکات ئەم لایە هەشت ئەکات ئێ باشە وەرە دوو توانی دوو چوار ئەکات چوار کەڕەتی چەند ئەکاتە هەشت چوار بێ گومان کەڕەتی دوو کەواتە A ەکەت دووە چوار کەڕەتی دووە کاتە هەشت کەواتە شتەکە هەر زۆر زۆر ئاسانە لە شوێنی x ەکان دوو دائەنێی هەڵبژاردنەکانیش تاقی ئەکەیتەوە ئەگەر لای ڕاست و لای چەپەکەی یەکسان بوون یەکسەر ئەو ژمارەی هەڵبژێرە ئێستا کانە دوو توانی دوو چوار ئەکات چوار کەڕەتی چی بکەی ئەکاتەوە هەشت کەواتە دوو. پرسیاری 17، ئەوە پرسیاری 17 بوو. پرسیاری 18 لەو گرنگترە. پرسیاری 17 و 18 ساڵانە زۆر زۆر دێنەوە. پرسیاری 18 نەخشەیەکی پەلداری داوە، ئەڵێ f ی x یەکسانە بە دوو، لە خواریشەوە نووساوە ناقسەن دوو، لێرە نووساوە ئەی x ئەی x زائیدەن b. ئەنجا مەرجەکانی با بنووسین، x بچووکتر و یەکسانە لە ناقس یەک، ئەوە لای چەپێتی، ئەوە لای چەپێتی، ئاگادار بە لای چەپی ناقس یەکە خۆشەویستان، باشە. و نووسراوە چی؟ x گەورەترە لە ناقس یەک، ئەوە لای ڕاستێتی، لای ڕاستی ناقس یەک، و بچووکترە لە سێ، ئەمە لای چەپی سێیە. x گەورەترە لە ناقس یەک یانی لای ڕاستی، x بچووکترە لە سێ یانی لای چەپی سێ. مەرجەکەی خوارەوە ئی ئەمەیان نووسراوە x گەورەتر و یەکسانە لە سێ، ئەوە یەعنی لای ڕاستی سێ. خۆشەویستان سەیری کە مامۆستا بکە ئەزیزی دڵی مامۆستا. ئەم پرسیارە زۆر زۆر ئاسانە. با یەکەم جار بە حلکردن بۆتان بکەم ئینجاکانە ئینشەڵا خوای گەورە سەلامەتان کا بە ڕێگا خێراکەش بۆتان ئەکەم. ئەزیزانی دڵی مامۆستا سەیری ئێرە بکەن. دوو نەزاندراوی تیایە A و B تیایە، ئەڵێ چی چی بدۆزەرەوە؟ ئەڵێ A و B بدۆزەرەوە کاتێ خاڵی چی نەبێت؟ خاڵی پچڕان نەبێ. ئێ مادام خاڵی پچڕان نییە کەواتە ئامانجی لای ڕاست و لای چەپەکەمان یەکسانە. بیکە بە دوو بەشەوە، ئەوە کردت بە دوو بەشەوە. جارێک بنووسە لمیتی x نزیک بێتەوە لە ناقس یەک لە لای ڕاست یەکسانە بە لمیتی x نزیک بێتەوە لە ناقس یەک لە لای چەپ، چونکم دوو ژمارەن هەم ئی ناقس یەکی داوە هەم سێشی داوە. جارێک ئامانجی لای ڕاست و لای چەپ بۆ ناقس یەک وەرگرە و لەم بەریش جارێک ئامانجی لای ڕاست و لای چەپ بۆ چی وەرگرە؟ بۆ سێ وەرگرە. باشە خۆشەویستەکانم؟ باشە ئەزیزانی دڵم؟ چونکم لێرە ژمارەکانی ئەو بەر چین؟ ناقس یەک و سێن. جارێک ئامانجی لای ڕاست و لای چەپ بۆ ناقس یەک وەرگرە و جارێک ئامانجی لای ڕاست و لای چەپ بۆ سێ وەرگرە. ئەوە لەبەرئەوە دوو ژمارەی جیاوازن. باشە. ئامانجی لای ڕاستی ناقس یەک کامیانە؟ ئەوەی خوارەوە ئا ئەمەیانە، x گەورەترە لە ناقس یەک، وایە؟ x گەورەترە لە ناقس یەک، کەواتە ئەم نەخشەیانە. ئەم نەخشەیانە لە شوێنی هەر x ێکیش چی دائەنێی؟ ناقس یەک دائەنێیت. سەیری کە ئەبێ بە چی؟ ئەبێ بە a کەڕەتی ناقس یەک زائیدەن b یەکسانە. لمیتی x نزیک بێتەوە ناقس یەک لە لای ڕاست. ئاها. عەفومان کەن عەفو عەفو ببورن ببورن ئەمیانەکەم بە لای چەپ ئەمیشانەکەم بە لای ڕاست هەردووکیان لای ڕاستم نووسیون لای چەپەکە ئەویانە با پرسیارەکە تازە لێرە بینوسمەوە ببورن تخوا ببورن لێرە ئەنووسم لمیتی x نزیک بێتەوە لە ناقس یەک لە لای ڕاست یان فەرقی نیە بنووسم لە لای چەپ هیچ کێشەیەکی تیا نیە لای ڕاست یەکسانە بە لمیتی x نزیک بێتەوە لە ناقس یەک لە لای چەپ. ئامانجی ناقس یەک لە لای ڕاست کامیان دەکات؟ ئەمەیانە x گەورەترە. ها سەیری کە x گەورەترە لە ناقس یەک ئەمە لای ڕاستەکەیەتی کەواتە ئەم نەخشەیە لە شوێنی هەر x ێک ناقس یەک دابنێ وایە ئەبێ بە a کەڕەتی ناقس یەک زائیدەن b یەکسانە بە لمیتی x نزیک بێتەوە ناقس یەک لە لای چەپ ئەوە ئەو نەخشەی سەرەوەیانە x بچووکترە لە ناقس یەک کەواتە دوو ئەکات ئەوە دوو. ئەمەیان بکە بە هاوکێشەی یەکەم a کەڕەتی ناقس یەک ئەکاتە ناقس a زائیدەن b یەکسانە بە دوو ئەمەمان کرد بە هاوکێشەی یەکەم کەواتە هاوکێشەی یەکەم بەهۆی ئامانجی لای ڕاست و لای چەپی ناقس یەکەوە دروست بوو هاوکێشەی دووەم بەهۆی ئامانجی لای ڕاست و لای چەپی سێوە دروست کە. ئامانجی لای ڕاستی سێ کامیانە؟ خۆشەویستان x گەورەترە لە سێ ئەوە لای ڕاستەکەیەتی کەواتە ئامانجەکە یەکسەر دەکاتە ناقس دوو وایە یەکسەر و ئامانجی لای چەپی سێ ئەها x بچووکترە لە سێ ئەمە ئامانجی لای چەپەکەیەتی ئەم نەخشە ئەکا لە شوێنی x ەکە سێ دابنێ ئەبێ بە a کەڕەتی سێ زائیدەن b ئەبێ بە a کەڕەتی سێ زائیدەن b کەواتە ئەم نەخشەیە گەر ڕێکخستنێکی بۆ بکەم a کەڕەتی سێ کاتە سێ a زائیدەن b یەکسانە بە ناقسەن دوو ئاوا جوانترە ئەوە ڕێکم خست ئەوە هاوکێشەی دووەمە باشە خۆشەویستان ئینجا چیەکەی ئەزیزانی دڵی مامۆستا سامان ئەم هاوکێشەی یەکەم و هاوکێشەی دووەمە بێنە بۆ لای یەکتر ئێساکانە ڕێگایەکی ئاسانت پێڵم باشە ڕێگایەکی زۆر ئاسانت پێڵم پێویست بە ئەمە هەر ناکات هەردوو هاوکێشەکە بێنە بۆ لای یەکتر ناقسەن a زائیدەن b یەکسانە بە دوو و ئەویشیان سێ a. زائیدەن B یەکسانە بە ناقس دوو. خۆشەویستانم سەیرێکی من کەن سەیرێکی من کەن. ئێستا تۆ هەوڵ بە یان A لابەرە یان B لابەرە. ئەبێ دژە کۆکردنەوە دروست کەیت. ئەمە لە پۆلی دە بە پێمانەگو ڕێگەی لابردن. باشە پێمانەگو ڕێگەی لابردن. ئێستا من کەڕەتی چی بکەم؟ ئەمە حەزەکەی ئەم هاوکێشەیان کەڕەتی سێیەکەم. بۆی لەگەڵ ناقس بۆی سێکان بڕۆن. بۆی سێکان چیان لێبێت بۆی سێکان بڕۆن. بۆی A یەکان بڕۆن عەفو. سێ کەڕەتی ناقس A ئەکاتە ناقسەن سێ A. سێ کەڕەتی B ئەکاتە سێ B. سێ کەڕەتی دوو ئەکاتە شەش. باشە خۆشەویستان ئەمە بەیەکەوە ڕۆشت سێ B و یەک B وەڵامەکە ئەکاتە چوار B وایە ئەکاتە چوار B یەکسانە بە شەش دووی لێ بڕوا ئەکاتە دوو کەواتە B یەکەمان دۆزیەوە یەک بوو ئەوە B یەکەمان دۆزیەوە یەک بوو ئەچم ئەو B یە لە هاوکێشەی یەکەم یان لە هاوکێشەی دووەم دای ئەنێم بۆی نرخی چی پێ بدۆزمەوە نرخی A یەکەی پێ بدۆزمەوە لە هەرکامێکیانا دای دەنێی هەر ڕاستە ئەم خاڵی B یە دێنم لە هاوکێشەی یەکەمی دا ئەنێم ئەکاتە ناقسەن A زائیدەن B B یەکەمان بریتیە لە یەک یەکسانە بە دوو ناقسەن A یەکسانە ئەم یەکە ئەچێتە ئەو دیو ئەبێ بە یەک دوو یەکی لێ بڕوا ئەبێ بە یەک دابەشی ناقس یەکی کە A یەکسانە بە ناقس یەک کەواتە کە تۆ لە ئیمتحانا هەڵیەبژێری B یەکسانە بە یەک و B A یەکسانە بە ناقس یەک هەڵەبژێری وەڵڵا پێویستی بە ئەوە ناکات با پێت بڵێم چیەکەیت مادام دوو نەزاندراوی تیایە جارێک ئامانجی لای ڕاست و لای چەپ بۆ ناقس یەکمان وەرگر هاوکێشەی یەکەممان دروست کرد، جارێک ئامانجی لای ڕاست و لای چەپمان بۆ سێ وەرگر هاوکێشەی دووەممان دروست کرد، هاوکێشەکانمان هێنا بۆ لای یەکتر بە ڕێگەی لابردن حلمان کرد، بەڵام سەیری ئەم ڕێگایە بکە. سەیری ئەم ڕێگایە بکە بزانم ئەم ڕێگایەت بە دڵە؟ لە ئیمتحانا یەکسەر هەڵیبژێرە. ئەڵێ A و B چەندن؟ A و B بدۆزەرەوە کاتێ نەخشەکە خاڵی پچڕانی نەبێت خاڵی پچڕانی نەبێت بە هەڵبژاردن بێت سەیرێکی مامۆستا بکە بزانم ئەو ڕێگانت بەلاوە بەدڵ دەبێت یان بەدڵت نابێت دڵنیام کە بەدڵت دەبێت ئەمە ئەبێ بەچی ئەبێ بە دوو A x زائیدەن B ئێ لێرە نووسراوە ناقسەن دوو لێرە مەرجەکانی با بنووسین x گەورەتر یەکسانە لە سێ x بچووکترە لە سێ، گەورەترە لە ناقس یەک، وە x یش بچووکتر و یەکسانە لە ناقس یەک. خۆشەویستانم سەیرێکی من کەن. تۆ بۆ لە ئیمتحانا گریمان لە هەڵبژاردنەکانا ئەوەی تیایە A یەکسانە بە ناقس یەک B یەکسانە بە یەک. هەڵبژاردنی B A یەکسانە بە یەک و B یەکسانە بە ناقس یەک. تۆ بۆ لە هەڵبژاردنەکانا ئەوەت هەڵبژارد؟ سەیری کە ئەو ڕێگا ئاسانە بکە ئێسا وەکوو گوڵ پێت ئەڵێم. وەکو چی پێت ئەڵێم؟ وەکو گوڵ پێت ئەڵێم. پرسیارەکە بکە بە دوو بەشەوە. باشە جارێک لە ناقس یەک جارێک لە سێ. بچۆ چی بکە؟ جارێک هەر دوو نەخشەکە یەکسان بکە بە یەکتر. ئێسا ها ئی لەسەر ناقس یەکەکان بکە. باشە x بچووکترە لە ناقس یەک x گەورەترە لە ناقس یەک. x بچووکترە لە ناقس یەک و x یش گەورەترە لە ناقس یەک واتە ئەمەیان بۆ ئەمەیان. x بچووکترە لە ناقس یەک نەخشەکە چەند ئەکات؟ دوو ئەکات. یەکسانە بە. x گەورەترە لە ناقس یەک نەخشەکە A x زائید B ئەکات A x زائیدەن B ئەکات دە تۆ چی بکە بچۆ هەڵبژاردنەکان لێرە ئێسا بۆ A ت هەڵبژاردوە لە شوێنی x ەکە ناقس یەک دابنێ لە شوێنی A یەکە ناقس یەک دابنێ لە شوێنی B یەکە یەک دابنێ وەڵامەکە چەند ئەکاتەوە دوو ئەکاتەوە لای ڕاست یەکسانە بێ بە لای چەپ بەس بە پاسادان کردن وەڵڵا ئەتوانی حەلی بکەیت. بەس بە پاسادان کردن کەواتە چیەکەم یەکەم چەندە یەکەم ناقس یەکە کەڕەتی x ەکەم چەندە ناقس یەکە زائیدەن B یەکەم چەندە B یەکەم یەکە بابزانین چەند ئەکاتەوە ناقس یەک کەڕەتی ناقس یەک ئەکاتە یەک وایە یەک کۆی یەک ئەکاتە دوو کەواتە دوو یەکسانە بە دوو پێویست بە ئەوە ناکات هەر حلیشمان نەکرد ئەم جارە بچۆ سێیەکە وا لێ بکە ئامانجی لای سێیەکە x بچووکترە لە سێ و x گەورەتر و یەکسانە لە سێ. باشە x بچووکترە لە سێ کام نەخشە ئەکات؟ x بچووکترە لە سێ نەخشەی بەرامبەری ئەمەیە. بچۆ بیهێنە. A x زائیدەن B یەکسانە بە x گەورەترە لە سێ نەخشەکەی بەرامبەری ناقس دووە. ئێستا تۆ چۆن ئەزانی ئەو وەڵامە ڕاستە؟ لە شوێنی x ەکان سێ دابنێ. لە شوێنی A یەکە ناقس یەک دابنێ لە شوێنی B یەکە یەک دابنێ وەڵامەکەت لای ڕاست و لای چەپەکە یەکسان دەبن باشە کەواتە A یەکەمان چەندە؟ A یەکەمان بریتە لە ناقس یەک کەڕەتی x ەکەمان چەندە؟ سێیە زائیدەن B یەکەمان چەندە؟ B یەکەمان یەکە باشە ناقس یەک کەڕەتی سێ کاتە ناقسەن سێ زائیدەن یەک وەڵامەکە کردیەوە ناقس دوو سلام علیکم و رحمة الله هیچ قورسێکی تیا بوو کوڕە نەبەخوا. کەواتە زۆر زۆر ئاسانە هەر پێویست بە حلکردن ناکات باشە. ئەم دوو نەخشە یەکسان بکە بە یەکتر بۆ سێیەکان. لە شوێنی x ەکە سێ دابنێ لە شوێنی a و b ەکەش ئەو ژمارە دابنێ ئەگەر یەکسان بوون لای ڕاست و لای چەپەکە یەکسان بوون هەڵیبژێرە بۆ ناقس یەکەکە ئەو دوو نەخشەیە بێنە چونکە ها ئەبێ بەرامبەر بە خۆیان بینی ئەم دوو نەخشە یەکسان کە بە یەکتر. باش. با پرسیارەکان ڕاست و هەڵەکان حلکەین خۆشەویستان سەیری ڕاست و هەڵەکان بکە دەی ئەزیزانی دڵی مامۆسا سامان ئەڵێ ئەگەر ئامانجی x نزیک بێتەوە لە f بکاتە ژمارەیەک f ی سیەکەش بکاتە ژمارەیەک ئەوە نەخشەکە بەردەوامە بێگومان بەردەوامە ئەوە پێناسەی بەردەوامی بوو وایە مەرجی بەردەوامی ئاوایە ئەبێ ئامانجەکە بکاتە ژمارەیەک f ەکەش بکاتە هەمان ژمارە ئەو نەخشەیە نەخشەیەکی بەردەوامە کەواتە ئەزیزانم سەیری ڕاست و هەڵەکان بکەن ڕاستە یان هەڵەیە پرسیاری چەنەم پرسیاری بیستەم ئەڵێ چی ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سی f یەکسان بێ بە L یەکسان بێ بە ژمارەیەک و f ی سیەکەش یەکسان بێ بە ژمارەیەک ئەوە بەردەوامە ئەوە بەردەوامە یەکسەر وەڵامەکە بڵێ ڕاستە باشە چوگم ئەوە مەرجی بەردەوامیە باشە ئەمە وە مەرجی چی بوو مەرجی بەردەوامیە ئەوە مەرجی بەردەوامیە پرسیاری 20 پرسیاری 21 بابزانین ئەڵێ چی پرسیاری 21شمان زۆر شەرە کرد پرسیاری 21ش بەڵێ ڕاستە وەکو هاوێنەبوونی دوو نەخشە ئەمەش ڕاستە ئەڵێ ئەگەر دوو نەخشە هەموو ئامانجەکانیان یەکسان بن جگە لە بەهایەکی سی ئەوە یەکێک لە دوو نەخشەکە لە x یەکسانە بە سی دا پچڕاوە یەکسەر ئەویش ڕاستە پێشووتر ئەویشم باس کرد زۆر جار ئەم نەخشەیە داتەوە یەعنی ئەم نەخشەیە ئامانجە ئامانجی نەخشەی f و g هەموو نەخشەکان یەکسانن لە هەموو بەهاکانی x دا بەڵام لە یەک بەهایا پچڕاون ئەو لەو بەهایا یەکسان نین کەواتە ئەو دوو نەخشەکە لە x یەکسانە بە سی دا پچڕاوە بەڵێ ڕاستە. باشە ئەمە لە پێشووتریش ئەوەمان باس کرد وەکو هاووێنەبوونی دوو نەخشە بۆ نمونە x دووجا ناقسی 5 25 بێنە لە خوارەوە x ناقس 5 کاتێک کە شیتەڵیانەکە یەکاتە x زاید 5 یعنی نەخشەی g ەکە ئەبێ بە x زاید 5 نەخشەی f ەکەش ئەوەی سەرەوەیە هەر لە هەموو بەهاکانی x دا یەکسانن جگە لە یەک خاڵێک کە ژێرەکە بە سفر. پرسیاری 20 پرسیاری 22 گرنگە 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 ئەڵێ دەکرێ نەخشەیەکی ڕێژەی ژمارەیەکی ناکۆتا خاڵی پچڕانی هەبێت ئەڵێ نەخشەی ڕێژەی ئەمە ڕاستە یان غەڵەتە نەخشەی ڕێژەی ژمارەیەکی ناکۆتا ئەی ئەم پرسیارانە زۆر هاتوونەوە لە ئیمتحانی وزارەیە نەخشەی ڕێژەیی ژمارەیەکی ناکۆتا خاڵی پچڕانی هەیە. خاڵی پچڕانی هەیە. ئەوە ڕاستە یان هەڵەیە؟ هەڵەیە. ئێ باشە تۆ نەخشەیەکی ڕێژەییمان پێشووتر پێوتی یەک لەسەر x دووجا زائیدەن یەک. ئەم نەخشە نەخشەیەکی ڕێژەییە. یاخود یەک لەسەر نرخی ڕووتی x زائیدی نۆ. هیچ ژمارەیەک نییە ژێرەکانیان بکا بە سفر، با نەخشەیەکی ڕێژەییش بێت، کەواتە هەڵەیە. ئەمانە نەخشەیەکی ڕێژەییشن و خاڵی پچڕانیشیان نییە. چیان نییە؟ خاڵی پچڕانیان نییە. نەخشەیەکی ڕێژەییشن. وایە خۆشەویستان؟ کەواتە ئەو دەڵێ نەخشەی ڕێژەی ژمارەیەکی ناکۆتا خاڵی پچڕان نییە. نەخێر غەڵەتە. ئەمانە نەخشەیەکی ڕێژەین و هیچ خاڵێکی پچڕانیشیان نییە. پرسیارێکی ترمان هەیە پرسیاری 23 ئاگاداری ئەم جۆرە پرسیارانە بن گرنگن زۆر زۆر. x ناقسی یەک x ناقسی یەک لەسەرەوە نرخی ڕووتە ئەڵێ بەردەوامە و پچڕانی نییە ئەو توێتی بەردەوامە بەردەوامە و خاڵی پچڕانی نی ئاخر هەڵەی کاکە هەڵەیە خۆشەویستان ئێمە پێمان وتن وایە ئێستا لە کوێ پچڕاوە لە x یەکسانە بە یەکدا وایە f یەک تاقی بکەرەوە وەڵامەکە کاتە یەک ناقس یەک یەک ناقس یەکە کاتە سفر لەسەر سفر کەواتە پێناسە نەکراوە پێناسە نەکراوە ئێمە وتمان هەر کاتێک نرخی ڕووتان هەبوو کرد بەڵام بەو مەرجەی نەخشەکە کەرت بێت سەرەو ژێرەکە بکاتە سفر ئەو بەهایە هەمیشە ئامانجی لای ڕاستەکەی دەکاتە یەکی موجەب و لمیتی x نزیک بێتەوە لە لای چەپەکەیەوە دەکاتە ناقس یەک کەواتە ئامانجی نییە ئامانج نییە بەردەوام نییە خاڵی پچڕانی هەیە خاڵی پچڕانی هەیە چارەسەریش ناکرێت. ئەو کوێتی بەردەوامە، ئەم نرخی ڕووتە ئەم هەموو مەرجانەی هەیە، ئامانجی نییە، بەردەوامە، پچڕاوە، چارەسەریش ناکرێت. کام لەم نەخشانەی خوارەوە لە ئێک لەم لە لە x یەکسانە بە یەکدا پچڕاوە و چارەسەری ناکرێت و نازانم چی و چی و چی؟ ئەم نەخشە هەڵبژێرە. هەر نەخشەیەکی نرخی ڕووتت هەبوو خۆشەویستان باشە هەر نەخشەیەکی نرخی ڕووتت هەبوو لای ڕاست کردیە سفر لەسەر سفر لای ڕاستەکە یەکاتە یەک لای چەپەکە یەکاتە ناقس یەک ئامانج بوونی نییە بەردەوام نییە خاڵی پچڕانیشی هەیە و چارەسەریش ناکرێت. با ئەمڕۆ کۆتا پرسیار ئەم پرسیارە بێت ئینشەڵا بۆ دوو سپەی شەو لە خزمەتاندا ئەبم بۆ ئامادەکەری بۆ تاقیکردنەوە تاقیکردنەوەکانی نیوەی بەش و باسی نەخشەی فلۆریش دەکەین کە باسمان نەکردووە باشە نەوەڵا خوا تۆبا جارێ ماومانە وەم زانی کۆتاوانەمانە بۆ دوو سپەی شەو پشت بە خوای گەورە ئامانجە بێ پایانەکان باس دەکەن باشە ئنجاکانە دوای ئامانجە بێ پایانەکان دێینە سەر پێداچوونەوەی بەش و ئامادەکاری بۆ تاقیکردنەوە بەڵام پێچێ دووسپەی شەو باسی نەخشەی فلۆریش بکەین باشی باسی نەخشەی فلۆریش بکەین هەر لەم وانەشا باسی چیمان نەکردوە سەلمێنراوی نێوانە بەهاکانمان نەکردوە ئینشەڵا بۆ بۆ سپەی شەو بێت بۆ دوو سپەی شەو پشت بەخوا بەڵام ئەم پرسیارەش با هەر حلکەین. ئەم پرسیاری 24ەش با حلکەین بە وێنە و بەرد و داریەوە ئەم پرسیاری 24ە ئەم نەخشە نەخشەیەکی هێمایە ئەڵێ ئەمانەی خوارەوە بدۆزەرەوە دەی خۆشەویستانم پرسیاری 24مان هەیە لە لاپەڕە چەند؟ لە لاپەڕە 67 لمیتی لمیت ناجارێ f x یەکسانە بە ناقس یەک سفر یەک x بچووکترە لە سفر x یەکسانە بە سفر x گەورەترە لە سفر وتێتی چی؟ خاڵی ئەلفەکە ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای چەپم بۆ بدۆزەرەوە ی f ی x. خاڵی بائەکە ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای ڕاستمەوە بۆ بدۆزەرەوە و خاڵی جیمەکە ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر f ی x م بۆ بدۆزەرەوە. خۆشەویستان ئەم نەخشە ناوی نەخشەیەکی هێمایە باشە ناوی نەخشەی هێمایە ئەزیزانی دڵی مامۆستا سامان سەیری ئێرەکەن. x بچووکترە ئەوە لای چەپێتی x گەورەترە ئەوە لای ڕاستێتی خۆشەویستان سەیرێکی من کەن ئامانجی سفر لە لای چەپ وەڵامەکە چەنەکات لە لای چەپ یەکسەر وەڵامەکە چەنەکات ناقس یەک ئەکات x بچووکترە کەواتە چەنەکات ئەکاتە ناقسەن یەک ئەمە لە لای چەپەکەی باشە ئەزیزان ئەمە لە لای چەپەکەی لمیتی x نزیک بێتەوە لە سفر لە لای ڕاست x گەورەترە سفر ئەوە لای ڕاستەکەیەتی کەواتە ئەکاتە یەک ئەلێرە فێڵێک هەیە ئاگادار بن پێشووتریش پێم وتون هەر کاتێک نەخشەیەکی پەلدارت هەبوو هیچ هێمایەکی بۆ دیاری نەکردبوو ئەیەعنی ئامانجی لای ڕاست و لای چەپ هەر کاتێک نەخشەیەکی پەلدارت هەبوو یان وێنە بوو داوا ئامانجی لای ڕاست و لای چەپیک هیچی هێمایەکی لەسەر نەکردبوو لەسەر ئەو ژمارەیە ئەبێ خۆت لای ڕاست و لای چەپەکەی بدۆزیتەوە کەواتە ئێستا بۆ ئەمە ئەڵێن بوونی نییە خۆشەویستان بۆ ئەڵێن بوونی نییە بۆچی ئەڵێن بوونی نییە ئێ باشە مادام هیچ هێمایەکی لەسەر نییە یانی ئامانجی لای ڕاست و لای چەپ لای ڕاستەکەی دەکاتە یەک لای چەپەکەشی دەکاتە ناقس یەک کەواتە یەک یەکسان نییە بە ناقس یەک بۆیە ئەڵێین بوونی نییە. خوای گەورە سەلامەتان کا ئینشەڵا لە دوعای خێر بێ بەشمان مەکەن ئەم پرۆژە پرۆژەی هیوایە لەگەڵ کاک ئەحمەدی بەڕێز کە مدیری page ی پەیمانگای سلێمانیە مدیری پەیمانگای سلێمانیە ئەم پڕۆژەیەمان ڕاگەیاندووە بۆ هەژارەکان، خوای گەورە سەلامەتتان کات بۆ هەموو خوێنکارانی کوردستان هەم لە زاخۆوە هەتاوەکو سلێمانی چاوی یەک بە یەکەتان ماجەکەین و خوای گەورە ئاگای لە هەمووتان بێت ئینشەڵا لە live ی دووسپەی شەو باسی سەلمێندراوی نێوانە بەهاکان و کۆتا وانەی بەشی دووەکەین ئیتر بۆ ڕۆژانی داهاتووش باسی ئیشەڵا هەموو پرسیارەکانتان لە 90% بۆ حلەکەم باشە 90 95 بەپێی توانا. وە ئینجا لە کۆتایی بەشەکەشدا پرسیارەکانی وزاریشتان بۆ حلەکەم خوای گەورە ئاگای لە هەمووتان بێ و سلام علیکم و رحمە اللە.